ئەوکاتەتان باش بەڕێزان، خۆشحاڵین لە چاڵەکێکی تر لە چاڵەکیەکانی ئەکادمیای مێگامایند پلس بۆ پەروەردە و ڕاهێنان و ڕاوێژکاری پێتان دەگەینەوە. وەک دەزانن شەوانی شەممە زۆربەی هەفتەکان هەوڵمان داوە بە بابەتێک بینەوە خزمەت ئێوەی بەڕێز. کاک شەماڵ، کێشەی دەنگ ڕەنگە لەلایەک هەندێکانەوی، بەس کۆمنتێک بنووسە. وەک دەزانن ئەکادمیای مێگامایند پلس لە سێ تەوەر چاڵاکیەکانی خۆی چڕ کردوتەوە، ئەوانیش پەروەردە، ڕاهێنان، ڕاوێژکاری. هەوڵ دەدەین هەر هەفتەی لەسەر بابەتێک یان یەکێک لەو تەوەرانە کەسایەتیەک داوت بکەین، ببینینەوە، بزانین بەشداربووان یان ئارەزومەندان زۆربەی کێشیان لە چ بوارێک هەیە. هەوڵ دەدەین وەکو بەرچاوڕوونی بابەتێک پێشکەش بکەین، دوای ئەوە دەرفەت بە بەشداربووانی بەڕێزیش دەدرێت کە سەرنج و تێبینی و پرسیارەکانیان بخەنە ڕوو. وەک دەزانن وێبینارەکان ماوەکەی 90 خولەکە، واتە سعاتێک و نیوە. زۆربەی کات نیوەی کاتەکە بۆ قسەکەری سەرەکی بەجێ دەهێڵین بۆ ئەوەی قسەکانی خۆی بکا، بابەتەکەی پێشکەش بکا. ئەوەی دەمێنێتەوە بۆ پرسیار و سەرنجی بەشداربووانە. بەشداربووان دەتوانن بە سێ شێوە لەگەڵ ئێمە بەشدار بن بە سەرنج و پرسیارەکانیان. یەک، لە chat box لێرە بە نامە بینووسن لە خوارەوە، ئێمە دوای ئاراستەی بەڕێزیان دەکەین. دوو، ئەگەر دەتەوێت خۆت قسە بکەی، لە کۆتایی دەستت بەرزکەوە، ئێمە ڕێگەت دەدەین مایکەکە بکەیەوە تا پرسیاری خۆت یان سەرنجی خۆت بۆ خۆت بخەیەڕوو. سێمیش، هاوکات لەگەڵ ئەو زوومە ئێمە ئەو چالاکی و چالاکیەکانی تریش هەمووی تۆمار دەکرێت، بەڵام لە پەیجی فەیسبوکی ئەکادیمیاش ڕاستەوخۆ بە زیندی دەگوازرێتەوە. بۆیە لەوێن دەریش ئەگەر نەتوانیوە لێرە لە زووم لەگەڵمان بی، لە فەیسبوکیش ئەگەر بەدواداچون بکەی، ئەوە دەتوانی لەوێ بە کۆمنت پرسیارەکە دابنەی، ئەمە دەیگوازینەوە ئێرە دوای ئەوەی کاتی پرسیارەکان هاتە پێشێ. بەڕێزان، ئەوانەی ناویان تۆمار کردووە پێویست ناکە ناویان بنووسنەوە لە ناو چاتەکە، بەڵام ئەوەی ناوی نەنووسیوە دەکرێت ئێستا برادران یان دواتر لینکی فۆرمەکە دادنێن، فۆرمێکەکەی پڕ بکەوە، ناوشت دەچێتە لای ئێمە، بۆ جارەکانی داهاتوش تێدا سوودمەند دەبی و ئاگدار دەکرێەوە لە چاڵاکیەکان. وەکو وتمان ئەوە هەمووی تۆمار دەکرێ. ئەگەر شتێک پێران نەگەیشتی یان شتێک لە دەستت چوو، نەتوانێت لە سەرەتا لەگەڵمان بی، ئەو کاتە بە تۆمارکراوی لە کۆتاییەکەی هەوڵ دەدەین لە ڕێی گروپەکانەوە، ئەگەر پێویستی بە مۆنتاژ بۆ مۆنتاژێکی بکەین، ئەگەر نا یەکسەر لینکی یان چەند سعاتێک دواتر لینکی هەموو تۆمارەکە دادنینەوە بۆ ئەوەی دواتریش بگەڕێەوە سەر سلایدەکان و بگەڕێەوە سەر ئەو بابەتانی کە باس کرایە و لە یوتوبیش بڵاوی دەکەینەوە هەر بۆ زانیاریتان. بۆ ئەمڕۆ بابەتێکی زۆر گرنگ کاتۆتە پێشێ کە زۆر جار تووشی توێژەران و مامۆستایانی زانکۆ و لێکۆڵەران دەبێ، ئەویش چۆنێتی مامەڵەکردنە لەگەڵ داتای ڕقەمی یان داتای چەندی کەمی، ئەوەی کە پێویستە بە quantitative data. بە تایبەتی هەندێک هەڵە هەیە کە لە کاتی شیکردنەوە مامەڵەکردن لەگەڵ ئەو جۆرە داتایە دێتە پێشێ. بیرمان کردەوە لەگەڵ بەڕێز دکتۆر هەژار کە دکتۆرای هەیە لە بواری ئاماری پراکتیکی ئەو بابەتە تاوتوێ بکەین. خۆشی ئەو ناونیشانەی هەڵبژاردووە بە پێی ئەزمموی خۆی، ئەو وشەی نۆ هەڵە، مەبەستی نۆ هەڵەی باوە، ئەگەر نا هەڵەی تر هەن کە دەکرێتن با بڵێن بێتە پێش توێژەران، بەڵام ئەو پێی باش بوو هەر ئەو تەرکیز لەسەر ئەو نوێ بکە لەبەر کاتەکەش، ینی کە خۆی وەکو ئەحسائی، وەکو ئامار کاری زۆر لەسەر توێژینەوە کردووە، گەیشتوتە ئەنجامەی کە ئەو نۆ هەڵەیە زۆر زەق و زۆر باوە لە کاتێ مامەڵەکردن و شیکردنەوەی داتای کەمی یان داتای چەندی. وەکو پێناسەیەکی کورتی دکتۆر هەژار، دکتۆر هەژار تەڵعەت ئەبوبەکر بلباس خاوەنی بڕوانامەی دکتۆرایە لە زانکۆی سەڵاحەدین، هەروەها بڕوانامەی ماستەری لە زانکۆی سنترال فلۆریدا لە ئەمریکا. وەرگرتووە، ماستەرەکەی لە 2014 بووە، دکتۆرایەکەی لە 2022 بووە، بەکەلۆریۆسیشی هەر لە زانکۆی سەڵاحەدینە، ئیختیساسی وەکو گوتمان ئاماری پراکتیکیە، واتە applied statistics. خۆی ئێستا مامۆستایە لە کۆلیژی بەڕێوبردن و ئابووری لە زانکۆی سەڵاحەدین، هەروەها دامەزرێنەر و بەڕێوبەری جێبەجێکاری نووسینگەی یان ئۆفیسی ستاتە بۆ کاروباری توێژینەوە و ئامار. کاری زۆری کردووە، کاری لە پێشینەکانی بەڕاستی ماشەڵا سیڤەکەی دەوڵەمەندە، چ لە ڕووی خولی ڕاهێنان، کۆنفرانس، وەکو قسەکەری سەرەکی لە زۆر کۆنفرانس کاری کردووە، خەڵاتی نێودەوڵەتی ناوخۆی بەدەستهێناوە، هەروەها چەندین وێبینار و سێمیناریشی پێشکەش کردووە و ئەندامی بۆردی دەست یان دەستەی نووسەرانە لە زۆر لە گۆڤارە نێودەوڵەتیەکان لەگەڵ کۆنفرانسات، هەروەها ئەندامێتی هەیە لە چەندین سندیکا و ڕێکخراوی تایبەت بە ئامار یان ئامارناسان، هەروەها وەکو reviewer یش کاری کردووە لە چەندین کۆنفرانس و گۆڤاری نێودەوڵەتی وەکو گوتمان، هەروەها توێژینەوەی زۆری بڵاو کردێتەوە، جگە لە کتێبێکی کە هەندێک لە هەندێک شوێن وەکو مەنهەجیش دەخوێندرێت، کتێبەکەی بە ناوی Elementary Statistics کە لە 2016 وەکو کتێب بڵاو بۆتەوە، لە مەجموعەیەک شوێنیش دەخوێندرێ. هەروەها نزیکەی 12 توێژینەوەی زانستی بڵاو کردێتەوە. وەکو گوتمان ڕەنگە کاتەکە زۆر ئەوە نەبێ، بەڵام بەڕاستی سیڤەکەی دەوڵەمەندە، منیش نامەوێت کاتی بەڕێزان بەو خوێندنەوەی بکەن، دەکرێت دواترێ ئەو سیڤێش بڵاو بکەینەوە لەگەڵ لینکەکان. مامۆستا هەژار ئێمە وەکو کەسی شتەی ناسین، کارمان بەیەکەوە کردووە بە خۆشحاڵیەوە، کەسێکی زۆر لە خۆبردوو ماندوونەناس و زۆر هاوکار و متعاونە لەگەڵ ئەوانەی کە داوای هاوکاری لێ دەکەن، کەسێکی زیرەک و زۆر چاڵاکە. من خۆشحاڵ بووم کە توانی لەو وەرزەی وێبینارەکانی ئەکادیمیاش لەگەڵمان بێ، چکە وەرزەکانی ڕابردووش لەگەڵمان بووە. بە ناوی ئێوە زۆر زۆر سوپاسی دەکەین. سوپاس دکتۆر هەژار. ئەگەر ئامادەبی ئێستا دەتوانی دەست پێ بکەین، سعات 9 دقەیە، ئەگەر بتانی لە 50 52 53 هەوڵ دەیتەوە پێ بە بەشداربووان زیاتر سەرنج و پرسیارەکانیان ئاراستە بکەن. فەرموو دکتۆر. بسم الله الرحمن الرحیم. بەناوی خوای گەورە میرەبان. سەرەتا زۆر زۆر سپاسی ئەکادمیای مێگا مایند پڵاس دەکەم بۆ ئەو دەرفەتەی کە بە منیاندا ئەمڕۆکە لە نزیکەوە بتوانم هەندێک لەو زانیاریانەی هەیتم بە ئێوەی بەڕێز بیبەخشم و بەیەکەوە گفتوگۆی لەسەر بکەم. زۆر زۆر سپاسی بەڕێز دکتۆر ئیمداد دەکەم بۆ ئەو پێشەکیەی کە لەسەر من باسی کرد. لە ماوەی چەند ساڵی ئیشکردنم هەم وەکو کەسێکی شیکەرەوەی ئاماری، هەم وەکو کەسێک کە reviewer بوومە لە هەندێک لە journal ەکان، کاتێک paper ێک دەبینین هەندێک هەڵە دەبینین، هەڵەکان لای ئێمە زۆر بەڕوونی دیارە، بەڵام لەوانەیە لە لای کەسێکی تر وا دیار نەبێت، چونکە ئەو background ێکی ئەوەندە بەهێزی نییە لە بابەتی شیکردنەوە. بۆیە لە کاتی سەیرکردنی ڤیدیۆیەکی یوتیوب یا شتێک لە گوگڵ یا لە شوێنێک دەیخوێنتەوە، بە هەمان ئەو ڕێچکەیەدا دەڕوا و ئەگەری زۆری هەیە ئەو ڕێچکەیە هەڵەی تێدا بێت. وەکو بەڕێز دکتۆر ئیمداد باسی کرد، ئێمە هەڵەی گەلێ زۆرمان هەیە، ئەگەر بیان ژمێرین بە ژماردن نایەت، بەڵام من هەوڵ دەدەم ئەم شەو تەنها نۆ دانەیان باس بکەم، ئەو نۆ دانەیە کە زۆر زۆر دەیبینین، ڕۆژانە دەیبینین. یەکەم هەڵەمان، هەڵەکە لێرە ئەوەیە تۆ لە hypothesis شتێک نووسیوە، بەڵام لە کاتی شیکردنەوە هەستاوی بە شتێکی تر ئەنجام داوە. بۆ تۆ نووسیتت لە hypothesis ا What is the relation between two variable؟ ئایا پەیوەندی نێوان دوو گۆڕاو چییە؟ نمونە، بۆ نمونە پەیوەندی لە نێوان تەمەن و گرژی پەستانی خوێن. دەبینین لە کاتی شیکردنەوەیە تۆ هەڵساوی descriptive statistics ە کلۆ کردوە بۆ نمونە mean ت دۆزیتەوە median ت دۆزیتەوە یان هاتووی گرافێکت دروست کردووە یا خشتەکێک دروست کردووە پەیوەندی لە نێوان ئەم دوانە. لەوانەیە تا حدێک ڕاست بێت، بەڵام کە دەڵێی پەیوەندی لە نێوان دوو گۆڕاو، هەردوو گۆڕاوەکەشت چەندییە و دەشزانین لێرە بە زیادبوونی تەمەن گرژی پەستانی خوێن زیاد دەکات، ئەمە logic و in general وا دەخوازێت، کەواتە تۆ ناخوازێت ئەم descriptive statistics ە لەو شوێنە دابنێیت. ئەبێ چی بدۆزیتەوە؟ ئەبێ پەیوەندی یا بە کوردەکەی پێی دەڵێن پەیوەستی لە نێوان ئەم دوو گۆڕاوە ئەم دوو variable ە بدۆزیتەوە. واتە تۆ دەبێت inferential statistics بەکاربێنی، نابێت descriptive statistics بەکاربێنی. ئەمە لێرە یەک نمونەی زۆر زۆر بەسیت کە باسمان کرد، بەکارهێنانی ئامارێکی هەڵە یان inadequate، adequate نییە. من لە چەندین شوێن بینیومە لە paper یش دانراوە و بڵاویش کرایتەوە، جار وەیە paper ەکە لە journal ەکی دەرەوەش بووە، بەرزیش بووە، بەڵام ئاساییە. ئێمە ناتوانین بڵێین کە لەم paper ەیان لەم شوێنەیان لەم journal ە بڵاو بووە کەواتە دروستە و سەدی سەد perfect ە. نەخێر، ئەوانیش ئینسانن، reviewer ەکان پێداچووەکانیان ئینسانە و جارێ هەموو شتێک نابینێت یا هەموو شتێک نازانێت. کەواتە مامۆستا هەژار وەبزانم دەنگی قەتع بوو، نازانم کاک شەماڵ لای مێ یان لای مامۆستا هەژاریە؟ دەنگەکە ئێستاکە هەیە کاک دکتۆر؟ ئێستا دەنگ هەیە بەس screen ەکەت share نییە. Okay نازانم جار جارە قەتعیش دەبوو دەنگت، هەندێک جار دەپسرا زۆر نەبوو، بەس ئەگەر بتوانی share ی بکەیەوە screen ەکەت زۆر باشە. باشە ئەگەر لە کۆتایی بەشی یەکەم هیچت مابوو بڵێ، چکە لەوێ قەتع بوو نازانم نمونەتی چینا لە بۆ ئەو error ە یان ئێستا باشە؟ ئێستا زۆر باشە، بەس لە بۆ error ی یەکەم هیچ نمونەی عملی هەیە یان هەر ئەوەندە بوو تاو چکە جێمان لێ نەبوو؟ حەز دەکەی باسی دەکەم و نازانم لە نا تەواو هەر ئەوەندە پچرا بووە کە ئەگەر نمونەیەک هەبێ، ئەگەر نا ئەو نمونەی نێوان تەمەن و گرژی پاستانی خوێن دکتۆر گەیشت دەنگەکە لە بۆنگۆ؟ بەڵێ فەرموو. گەیشت بۆ کاک دکتۆر؟ بەڵێ فەرموو گەیشت بوو. بەڵێ باش کاک. دووەم error یا mistake چییە؟ نەبوونی sample size ێکی گونجاو، نەبوونی ژمارەی بژاردە کە لەناو کۆمەڵگا وەری دەگرێت. ئێمە زۆر جار دەبیستین دەڵێ 10% کۆمەڵگا وەگرە یا 15% کۆمەڵگا وەگرە. ئەمە گونجاو نییە. لەبەرچی گونجاو نییە؟ لەبەرئەوەی تا ئێستا هیچ کتێبێک باسی نەکردووە 10% کۆمەڵگاکە وەگرە یا 15% کۆمەڵگاکە وەگرە، بەڵکو ئێمە ئەبێ زۆر زۆر گرنگی تەواو بە بوونی sample بدەین. ئەمە لە method دایە. ئەگەر ئێمە بژاردەیەکی گونجاومان هەبوو و analyze ێکی تەواویشمان کرد، کەواتە conclusion و result ێکی تەواویشمان. ئەگەر هاتوو تۆ sample size ت گونجاو نەبوو، هەر result ێک بدۆزەوە با result ەکەش دروست بێت، بەڵام گوزارش لەو کۆمەڵگایە ناکات. کە result مان نەگونجاو بوو، کەواتە discussion و conclusion یشمان نەگونجاو دەبیتن. کەواتە ئێمەی توێژەر زۆر گرنگی بەوە دەدەین و جەخت دەکەینەوە کە دەبێت ژمارەی sample size perfect بێ، یعنی qualify بێ لە بۆ ئەو کۆمەڵگایە هیتمان، گوزارش لەو کۆمەڵگایە بکات. بۆچی؟ چونکە ئەو sample ی وەردەگرین estimate بۆ هەموو کۆمەڵگا دەکەین، ئەڵێن بە گوێرەی ئەو sample ی وەرمان گرت. کۆمەڵگا وا دەخوازێ، وا نیشان دەدا، وا دەڵێت. کەواتە نەبوونی sample ێکی گونجاو result ێکی نەگونجاوت دەداتێ و گوزارشتیش لەو کۆمەڵگا ناکات کە وەرت گرتیە. زۆری sample دیس. مامۆستا ژار دیسان دەنگت نەما ببورە، پێدەچی نازانم خەتەکەت تەواو نییە یان جێیەکەت تەواو نییە. ببورن بەڕێزان، لای ئێمە تەواوە. مامۆستا هەژار گەر مایکەکەت بکەیەوە، جەنابت هەر co-host ی دەتوانی مایک بکەیەوە، ئێستا لەسەر خەتی بەس دەنگەکەش جار جارە قەتع دەبی. ئینتەرنێتەکە شوێنم گۆڕی، گوتم بزانم. بەڵێ بەڵێ، ئێستا دەنگت هەیە، بەس لە کاتی قسەکردنی چەندێک جار دەنگەکە ئەوە دەبێ. بەڵێ هەرچەندە تۆمار دەکرێت بەڕێزان، بەڵام لە هەندێک شوێن دەنگەکە دەپسڕێت. فەرما مامۆستا ژیار، ئێستا screen ەکە دیارە. داوا لێبرد نەکەم کاکتۆر. مامۆستایانی بەڕێز، وەکو باسمان کرد ئەگەر sample ەکەت زۆر بێت زیاتر لەوەی دەنگەکە زۆر باشە، ئەگەر ئالێر سوڕاندی ئەوە باشە. ئێستا خۆت ئێستا زۆر باش، ئێستا زۆر باشە، فەرموو. هەر ناجولێم لێرە لە یەک فەرموو. Okay، اینجا گوتمان ئەگەر sample ەکەمان زۆر بێت تۆ تێچوت زۆر دەبێت و time ێکی زۆریشت دەوێت، پێویست ناکات زۆر بێت. ئەگەر کەمیش بێت کەواتە گوزارش لەو کۆمەڵگایە ناکا وەرت گرتیە. بەڕاستی ئێمە هەر توێژینەوەیەک کە دەکرێت دەڵێین دەبێت ئەو sample ە گونجاو بێت بۆ ئەو کۆمەڵگایە و دوایی باسی دەکەین لە کوێ بڵاوی دەکەیتەوە، ئەویش گرنگە، یان لە کوێ وەری دەگریت. ئەوە نییە هەر ئەتوو 500 sample ت پێویستە لە کۆمەڵگا تەواو 500، نەخێر، لە کوێش بڵاوی دەکەینەوە. بۆنمە جاروێ توێژینەوەیەک لە ئەمریکا کرایە کە 350 ملیۆن بەسەرەوەیە، 2000 case یان وەرگرت و ئەو توێژینەوەش باوەڕپێکراوە لە هەموو دنیا. بەڵام هەمان توێژینەوە یان توێژینەوەک نزیک لەو لە کوردستان کرایە، ئێمە چوینە 6000 7000 case مان وەرگرتیە، بەڵام بڕوا پێکراو نییە. ڕاستە تۆ 6000 وەگرتێ، بەڵام چۆن بڵاویشی دەکەیتەوە، ئەویش لە slide ەکانی دوایی باسی دەکەین، بەڵام ئێستا هاتە پێش. کەواتە ئەبێت کورتەی ئەم slide ە ئەبێت sample ەکەی وەری دەگری گوزارش لە تەواوی کۆمەلگاکەت بکە. ئەویش یەکێک لەو فۆرمڵانەی کە ئێمە ڕۆژانە بەکاری دێنین فۆرمڵی کۆکرانە. هەر لە ناو گوگڵی بنووسە کۆکران فۆرمڵە، زۆر بە ئاسانی دێتە پێشت. ئەوانەی پێویستە دایدەنی population size ەکە، proportion ی population ەکەت، confidence interval، margin error دایدەنیت و یەکسەر sample size ەکەت دەدات. ئەمەیان تەواوکەری error ی پێشووە، probability sampling یان non probability sampling. زۆر جار هەیە ئێمە sample size ەکەمان گونجاوە، هیچ کێشەی نییە. بۆ نمونە 500 case مان پێویست بووە، ئەبێ ئەو 500 case ە بڵاوکەینەوە، بەڵام چۆن بڵاوی دەکەیتەوە؟ ئایا دەچیتە probability sampling یان non probability؟ کە دەچێت probability sampling تۆی توێژەر دەبێت ئەوە لای خۆت دابنی کە هەر کەسێک لە ناو کۆمەلگا هەمان chance ی هەیە وەربگرێت، هیچ جیاوازی نییە لە نێوان من و کەسێکی تر. کە دەڵێن non probability sampling لێرە chance ی یەکسان بوون نییە. تۆ وەکو توێژەر ئەڵێ ئەو case ەم دەوێت، ئەو case انم ناوێت، ئەوەشم دەوێت، ئەوی ترم ناوێت. کەواتە لێرە جیاوازیەکە دیارە لە probability non probability. کە چوێ ناو probability sampling ئەبێ بیر بکەمەوە من کامیان بەکاردێ، simple، stratified، systematic، cluster یان multi stage. دانێش تریشمان هەیە لێرە. هەر یەک لەوانە method ەکەی جیاوازە، ڕێچکەکەی جیاوازە. بۆ منە من دەمەوێت تەواوی ئەمریکا وەرگرم، ئەبێت multi stage بەکاربینم کە لێرە نەمنووسە. Multi stage بۆ چییە؟ سەرەتا هەموو ویلایەتەکان، لە ناو ویلایەتەکان چەند ویلایەتێک بە هەڕەمەکی هەڵدەبژێری، لە ناو ئەو ویلایەتانە چەند شارێک بە هەڕەمەکی هەڵەبژێری، دوایی چەند شارەوانیەک بە هەڕەمەکی، دوایی چەند گەڕەکێک، دوایی چەند کۆڵانێک. دوای چەند ماڵێک چەند کەسێک لە ناو ماڵەکە. بەم شێوازەت دەڵێ من تەواوی ئەمریکام وەرگرتیە. یا تۆ stratify بەکاردێنی دەڵێی من ئەمەوێت لە نێوان دوو زانکۆیە بەراوردی بکەم، زانکۆیەکی حکومی و زانکۆیەکی ئەهلی، وەکو کوڕ و کچ، لە نێوان کوڕ و کچ، لە نێوان نەخۆش و لەش تەندروست باش، لەلایەن کەسانی جگەرەکێش و جگەرە نەکێش. لێرە دەکێ دوو گروپی لێک جیاواز. کەواتە لێرەش ئەبێت ورد بین کام جۆر sampling بەکار دێنین، بە ئارەزوی خۆمان نیە. من زۆر جار بینیومە لە methodology نووسیتی simple random sampling م بەکارهینایە لە بۆ کۆکردنەوەی case ەکانم، بەڵام دەبینم simple نییە، هیچ لەوانەی probability sampling نییە، ئەسڵەن لە non probability یە. بەڵام ئەو لەبەرەوەی شارەزایی تەواوی نییە ئەو هەڵەیە دەنووسی. ئەو هەڵەیەش لەوانەیە یەک لە هۆکارەکان بی کە paper ەکەی لاواز بێت یان reject بێ و وەرنەگیرێت. جۆری variable ەکان یا جۆری data کانی هەیتمە. ئێمە بە شێوەکی سەرەکی دوو جۆر data مانە، یا ژمارەیی یا ناوی، یا scale ە یا category. هەر یەک لەوانە گرنگە زۆر بە وردی بیزان، لەبەرئەوەی لە کاتی analyze ەکان دێتە پێشت. بۆ نمونە ئەگەر nominal ت هەبی وەکو جێندەر، کوڕ و کچ، کوڕ و کچم هەیە، من دەتوانم frequency table ەکی لۆ بکەم، ڕێژەی کوڕ چەندە و ڕێژەی کچ چەندە. مقابلی وەی چ باشە ئەگەر بیکەمە گراف، بۆ نمونە pie chart ێک وێنەیەکی بازنەیی بۆ دەکەم، یان bar chart ێک وێنەیەکی لاکێشەیی بۆ دەکەم. ئەگەر بووە ordinal، ordinal دەزانم گۆڕاوەکە ئەویش ناویە، بەڵام توانای ڕیزبوونی هەیە، وەکو ئاستی خوێندەواری لە سەتایی دەچمە ناوەندی، دەچینە ئامادەی، دوا زانکۆ و تاکۆتایی. کەواتە ئەگەر ordinal م هەبێت چی دەکات؟ ئەگەر discrete بێ وەکو age، age discrete ە چونکە ناتوانین بڵێن 21 ساڵ و سێ مانگ، ئەڵێن 21 ساڵ. ئەدی ئەگەر continuous بێ یعنی چ؟ continuous یعنی point ی تێدا بێت. Okay، یعنی 40 کیلۆگرام و point ئەوەندە. هەر یەک لەوانە گرنگە بیزانین لە کاتی analyze ەکان. بۆ نمونە لێرە چەند example ێکمان دانایە. ئەگەر گوتم ئارەزووی subject ێک تێ لەوانە، لێرە ئەوانە subject ن، دەزانم ئەو data ی هەیتم data یەکی ژمارەیی نییە، ناویە، بەڵام لە ناو ناوی لێرە یا ordinal ە یان nominal ە، ڕیزبوونی نییە کەواتە nominal ە. جێندەر دیسان ڕیزبوونی تێدا نییە، nominal ە. زۆر جار ئێمە Likert scale بەکاردێنی، strongly disagree، disagree، neutral تا کۆتایی، ئەمە ordinal ە. score ەکانمان لە بابەتێک لە بابەتەکانی ستات بۆ نمونە لێرە scale ە لە نێوان 0 تا 100%. هەر یەک لەوانە زانینی گرنگە لە کاتی analyze ەکان. دانەیەکی ترمان هەیە، error ەکی دیکە. Okay. نەخوارێ. Avoid using complicated statistical analysis. لێرە چییە؟ زۆر لە توێژەران حەز دەکات analyze ێک بەکار بێنێت کە بڵێن ئیشەکی زۆر معقدت کردیە، ئەو ئیشەکی زۆر زۆر گەورەت کردیە، بەڵام لە analyze ا ئەو قسەیە دروست نییە. گرنگ نییە تۆ statistic ەکی چەند زەخم و complicate و معقدت بەکارهینایە، گرنگ وەیە تۆ analyze ەکی دروستت بەکارهینایە. من زۆر جار تەلیفۆنمان بۆ دەیان برادەر قسەمان لەگە دەکە، ئەڵێ ئەو توێژینەوەم هەیە analyze ەکم لۆ بەکار بینە زۆر زۆر معقد بی، زۆر ئەوە بیتن، لۆ هەر journal ێک بنێرم وەربگیرێ. ئەڵێم ئەو قسە دروست نییە. تۆ بە گوێرەی ئەو data ی هەیتت، ئەو research question انەی هەیتت، ئەو گریمانانە، ئەبێ analyze ێکی perfect بدۆزیەوە، analyze ێک بدۆزیەوە appropriate بی، گونجاو بی لە بۆ ئەو data یەت، نەک تۆ analyze ێک بکەی کوردەواری ئەڵێ شەرق و غەرب لێک دوور بیت. بەس ئەوەندەیە بڵێن تۆ شتێکی معقدت کردی، ئەوە هیچ گرنگ نییە لە ڕووی شیکردنەوەی داتا. گرنگ ئەوەیە شتێکی دروست بێت. ئێستا دێین هەندێک analyze ی لە نێوان mean ەکان بەکاردێنین، compare mean، ینی بەراوردکردنی ناوەندە ژمێریەکان. کە دەڵێن compare mean ناوەندە ژمێری، یعنی ئەوانە parametric test ن، تاقیکردنەوەی مەعلەمیەکانن، ئەو زانراوەکانن. ئەلێرانە گرنگ ئەوەیە assumption ەکان جێبەجێبی. یەکەم شت ئەگەر assumption جێبەجێ نەبیتن، ئەو فەڕەضیانەی هەیتمان لە تێستەکان وەکو normality، گۆڕاوی ژمارەیی بە شێوەی هەڕەمەکی، هەندێکیان homogeneity of variance ی هەیە، یەکسەر یەک ڕاست دەبێت تۆ ببچیە non-parametric test. بەڵام ئەگەر ئەو assumption انە هەمووی جێبەجێ بوو، ئەوە لە parametric دەمینینەوە. بۆ منە ئەگەر دوو گروپمان هەبی بەراورد لە نێوان ناوەندە ژمێرەکەیان بکەین، ئەوە independent sample t test بەکار. ئەگەر کردمانە سێ گروپ یان زیاتر، سێ و چوار و پێنج و شەش وانە، ئەوە دێین one way ANOVA بەکاردێن. هەمان شت دوو گروپمان هەیە بەڵام لە same subject، واتە before و after، یعنی before پێش ئەوەی کۆرسێک بخوێنی، دوای کۆرسێک بزانین ئاستی چەند بەسەر کەوتیە. پێش ئەوەی کێشی دابەزێنی، دوای ماوەیەکە تەمارینێک یا حەبێک یا چارەسەرێک خواردە و بزانین چی بەسەر کێشەکەی دادێت. لێرە زیاتر before و after ە. ئەگەر دوو دەیتات هەبوو before و after، ئەوە دەبتە paired t test. ئەگەر لە دووی زیاترمان هەبوو دەبتە repeated ANOVA، ینی placement test ی هەیە، پاشان کۆرسەکی وەردەگریتن، پاش ماوەکی دی بزانین ئەو زانیاریانەی کە وەریگرتێ لە کۆرسەکەی تا چەند لای مایتەوە یان نمایتەوە و إلى آخره، ئەوە دەبیتە repeated measure. ئەوە بەشێکی کەم لە تێستەکانی ئامار. هەر یەک لەوانە بچیتە شوێنەکی دی analyze ەکەت complete ی دەبتە wrong، ئەنی وەک ئەوەیە تۆ نە توێژینەوەت کردیە، نە data collection ت کردیە، نە sampling، هیچت دروست نییە. بۆی ئەبێت بە دیقەتەوە یەک لەوانە بەکاربێنی. Error ێکی دیکە، زۆربەی توێژەران، ناڵێن هەمووی، زۆربەی cleaning data ناکات. ئەو دەیتایە لە ژێر دەستیدایە ڕاستەوخۆ دێ analyze ی دەکات. من حتا ئێستا زەحمەتترین part لە لای من ئەو part ەیە کە دەیتاکە پاک بکەیتەوە، خاوێنی بکەی، ئامادەی بکەی لە بۆ شیکردنەوە. ئەوانە چەند شتێکی کەمە لێرە باسمان کردە. یەکەم شت، case ی دووبارە پێویست ناکە. ینی تۆ 200 case ت هەیە، دەبینی 50 دووبارێ، کە ئەنەمە هەر 150 هەیە. ئەو دووبارە فێڵکردنە زۆر جاروەیە. توێژەرانی ئێمە خۆیان ئەو sorry ەوە duplicate باس دەکەم، duplicate case، دووبارە خۆیان duplicate دەکەن. ئەڵێ فلان من 100 case م کۆ کردەوە، لۆ بکە 200. ئەڵێم بیکەم بە 2 ملیۆنیش هەر result ی ئەو سەتەیە. کەواتە ئەوە خۆڵ بە چاوداکردنی کەسی خوێنەرە لەگەڵ ئەو journal ە لۆی دەنێری، دەڵێ ئەمن 2 ملیۆن کەس، 2000 کەسم وەرگرت. جنا لە بنچینەدا لە دروستدا ئەتوو تەنها 100 کەست وەرگرت. ئەگەر بێ ئەو duplicate case ە لا بدەیت، case ە دووبارە بووەکان دەمینێتەوە 100 کەس. فێڵ لە خۆمان ناکەین، چەند case مان هەبوو ئەوەندە بەکاردێت. Incomplete case، ئەو case انەی ناتەوان. دەبینین case ێکت هەیە، دەیتایەک وەرگیرا لە نەخۆشخانەک، 100 نەخۆش وەرگیرا، بەڵام سێ case یان چوار نەخۆشیان زۆربەی variable ەکانی missing ە، توانای دۆزینەوەت نییە، لە نیوەی زیاتری missing ە. کاتە وا باشە تو خۆت نەجات بدەیت لەو case ە missing ە زۆرانە، چونکە missing یش هەتا حدێک دەتوانی بیدۆزیەوە. ئەگەر زیاتر بوو لەوەی ئەو missing ەی دەیدۆزیەوە، missing ێکی شیاو نییە، دۆزەرەوە شیاو نییە. بۆیە بێت خۆتی لێلادێ هەتاوەکو. بکرێت delete ی بکەی باشتر. Outlier، outlier یەکێکە لە گرنگترین فاکتەرەکان کە کاریگەری لەسەر زۆربەی تاقیکردنەوە ئاماریەکان ڕوودەدات. هەر بە فەرامۆشکردنی result ەکەت لە شەرق دەچتە غەڕب، هیچ لە شوێن خۆی نامینێتن. Example ێکی بچووک لێرە، تەمەنی چەند قوتابیەکی زانکۆمان هەیە، ڕێک دەبینین مام حاجێکی هاتە ناوێ 85 ساڵە. ئەگەر ناوەندە ژمێری بدۆزمەوە کە mean ەکی بەسیتە، یەک لە descriptive statistics ەکانە، measure ی ناوەڕاستە، 30.17 بە نزیکراوی 30 ساڵ دەبێت. من لە توێژینەوەکەم دامنا ناوەڕاستی تەمەن لە قوتابیانی زانکۆی گریمان سەڵاحەدین 30 ساڵ. هەر کەسێک بیخوێنتەوە ئەڵێ یا ئەو کۆمەڵگا کۆمەڵگایەکی لە پاشە، واتە درەنگ خەڵک بۆ خوێندن ڕۆشتووە و درەنگ خوێندنی تەواو کردووە و تەمەنیان بەسەرۆچووە، یان ئەو result ە result ەکی هەڵەیە نابێ 30 ساڵ بێت، چونکە ناوەڕاستی تەمەن لە قوتابی زانکۆ ئەبێ 21، 22، 19، 20 لەو دەوروبەرەی بیتن. کە ڕقەمەکی سەیرت بینی دەزانی ئەو missing کاریگەری. بە هەمان شێوە baby یەکی بینە، منداڵێک بینی ئێرە کە تەمەنی 5-6 ساڵ بێ، لەوانەیە ناوەندە ژمێریەکەت ببتە 16 ساڵ، 15 ساڵ. ڕاستەوخۆ منی خوێنەر ئەزانم 15 ساڵی ناچێتە زانکۆ، ئەوە هەڵەیەکە. اینجا ئەو outlier ە کە لێرە شتێکی بەسیت باسم کرد، تو کە correlation دەدۆزیەوە تەسیری دەبیت، کە هەر یەک لە تێستەکانی ئامار دەدۆزیەوە، outlier یەک لە کاریگەرترین کە کاریگەریان دەبێت لەسەر ئەنجامی result ەکەت. Normality، normality یەک لە هەرە تێستە گرنگەکانە. ئەگەر ئێمە دەیتامان normal نەبێت لە parametric تێستەکان لا دەچین، یەکسەر ئەبێ بچینە non-parametric، کە ئێمە حەز ناکەین بچینە non-parametric، چونکە ئەوەندەی parametric بەقەوەتە non-parametric بەقەوەت نییە. بۆ parametric ەکان بۆ مەگە باسی بەراوردی ناوەندە ژمێریەکان بکەین، پارامەتریەکان لەگە ناوەندە ژمێری لەگە mean ئیش دەکەن، واتە هەموو نرخەکان کۆ دەکاتەوە دابەشی عەدەدەکەیان دەکەن. بەڵام non-parametric ەکان لەگەڵ median ئیش دەکەن. Median چ دەکا؟ هەمووی ڕیز دەکا، ئەگەر تاک بی یەکی ناوەڕاست، ئەگەر جووت بی دووی ناوەڕاست کۆ دەکاتەوە دابەش دوو، واتە زۆربەی زۆری نرخەکانی فەرامۆش کرد. Median تەنها ئیشی لەگە ناوەڕاستەکەی کرد. بۆ ئێمە ئەوەندەی لە parametric ئیش دەکەین حەز ناکەین بێنە non-parametric. ئەگەر گۆڕانکاری لە variable هەبوو ئەبێ ئەنجامی بدەیت. بۆ من زۆر جار دەڵێم تۆ درێژی باڵات هەیە لەگەڵ کێش، پێویستت بە دۆزینەوەی BMI هەیە، Body Mass Index، بیدۆزەرەوە ئینجا بڕۆ analyze ت ئەنجام. ئەمەش یەک لە error ەکان کە بە شێوەکی دروست clean ی دەیتاکانمان ناکەین. ئەمەیان خاڵێکی تر لەسەر گرافەکان. بەڕاستی ئەوە سمینارێکی 2 سەعات 3 سەعاتی بەتەنها بۆەوەی کامل نابێت. ئەم وێنەیە لە یەک لە توێژینەوەکان دەرم هێناوە. بۆمە تۆ ئەگەر distribution ت ویست، ویستت بزانی ئەو دەیتایە distribution ی چۆن یان چۆن distribute بکەی، histogram دەکەی. Histogram یەک لەو وێنانەیە کە پێت دەڵێت دەیتات normal یان normal نییە. یان map. بۆ من قوتابیەکم هەبوو لەسەر نەوت ئیشی دەکرد، لە ئەو شوێنانی نەوتی لێ دەردێ، CO2 NO2، چەند شوێنێکی وەرگرت بوو کە نەوتی لێ دەردێتن، هەر یەک لەوانە چەند CO2 چەند NO2 هەیە. ئەوە پێویستت بە map دەبێت. ئەگەر comparison بی، بەراورد بی لە نێوان دوو شت یان شتێک، یەک لەو وێنانە bar chart، line chart یان box plot. ئەو box plot ەی کە باسی دەکەین لێرە یەک لە هەرە هەرە گرنگترین وێنەکانە لە ئامار. کاتێک تۆ وەک توێژەر دوو گۆڕاوی ژمارەیت هەبی بتەوێ بەراوردیان بکەی، box plot یەک لە باشترینەکانە، چونکە box plot یەک لەوانەیە identify outlier دەکەن، outlier نرخە شازەکان دەردەینیتن، distribution ەکەت پێ دەڵێ ئایا normal ە، skew ی right ە یان left ە، و پێشت دەڵێ کامیان زیاترە یان کەمترە. و چەندین شتی تریش. یعنی box plot زۆر زۆر گرنگە ئەگەر تۆ بەراورد بکەیت. واتە هەموو جار ئێمە ناین بەراورد لە نێوان دوو variable بکەین تەنها بە mean، بە median. تۆ وێنەیەک تێ جارێک box plot ێک بەکاربێنە، لە یەک لە توێژینەوەکانت دایبنێ، بزانە چەند journal بە ئاسانی لێتی قبوڵ دەکات. Composition، بۆ منە pie chart ت هەیە. Pie chart تەنها ئەوەیە visual ە بۆ چاو چۆن بیبینی. کوڕ و کچت هەیە، باشە ڕێژەی کوڕ کچ ئەوە بە pie chart بە circle ێک دەیدۆزیەوە. یان area chart، area chart ت هەیە، ئەگەر لێی بدەیت لە گوگڵ دەداتێ چەند chart ێک لەسەر یەکە، چەند shade ێک، چەند سێبەرێک لەسەر یەکە، هەر یەک و present و گزارش لە بەشی خۆی دەکات. یان stack ت هەیە، stack واتە لەسەر یەک دانان، ئەو بەشی خۆی دەباتن، دوای ئەو لەسەری دادەندرێ، ئەوی تر لەسەری دادەن. ئەو ئەگەر بە composition. Correlation، یەک وێنە هەیە بۆ correlation کە زۆر شیاو بێت، پێی دەوترێت scatter plot یان scatter dot. پێت دەڵێ correlation ەکەت positive ە یان negative ە. ئێستا ئەو correlation ە positive ە و دەشتوانین بڵێن strong ە، چونکە خاڵەکانی زۆر پەرشوبڵاو نینە، بەرەو سەرەوە ڕۆشتووە، واتە X زیاد دەکا، Y زیاد دەکا، positive ە. ئێستا دێم هەندێک لەو وێنانە لە slide ەکان شی دەکەینەوە. Line chart، ئەو هەڵی کە زۆر باوە دەیبینم، دەبینن لە line chart ە categorical Y axis بەکاردێن، یعنی لە تەوەری Y ە گۆڕاوێکی category بەکاردێن. نابێ لە تەوەری Y گۆڕاوێکی category بەکاربێ، وەکو specific production، production ی هەر شتێک، بەرهەمی هەر شتێک بێت. تۆ لە تەوەری X دەتوانی چەند product ێک هەیە، هەر یەک لەوانە بەرهەمی چەند بووە، ڕێژەی بەرهەمەکەی، بەڵام نابێت لە تەوەری Y. دانەیەکی تر، هەڵەیەکی تر، تەمەشای ئەو وێنەی لای چەپ بکەین، line chart ەوە. نی ئەو line chart ە هەمومان چەند ڕۆژێک سەیری بکەین تەنها چاومان پێشان دەکەن، ئەجینا ناتوانانی هیچ comparison ێک، هیچ بەراوردێک، هیچ قسەیەک لەسەر ئەو line ە بکەین. زۆر معقدە، زۆر تێکەڵا، چەندین line بەناو یەکتر داهات. کەواتە line chart یش حدودی خۆی هەیە، لە چەند line ێک زیاتر بی هەم بۆ تۆی توێژەر بە کەڵک نایە، هەم بۆ کەسی خوێنەر کە بوێ سوود لەو توێژینەوەی تۆ ببینێت سوودی لێ نابینێت. ئێستا line chart ێکی وا معقدت هەبی کە لە دەستی چەپە، باشترە تۆ لێرانە table ێک بە table ێک ژمارەکان ڕوون بکەیتەوە، بە table ەکە باشتر بە دیار دەکەی وەک لە line chart. بەڵام line chart ەکەی دەستی ڕاست کە لە نێوان ساڵ و ڕێژەیە، ئەمە یەک لە توێژینەوەکانی خۆمە، سێ line ت هەیە، ئەمریکا و عراق و کوردستان، ئەوە ڕێژەی تەلاقە لە ساڵەکانی 2008 تاوەکو 7. ئەگەر تەمەشای ئەو line ەی دەستی ڕاست بکەی، بۆ منی توێژەر سوودی هەیە، ئەتوانم بە ئاسانی بڵێم لە کوردستانە لە دوای 2013 ڕێژەی تەلاق بەرز بوویتەوە. یەک لە هۆکارەکانیش کە بنووسم دەڵێم لەبەر شەڕی داعش، لەبەرەوەی خەڵک بێ ئیش بوو، خەڵکانێکی زۆر کەوتنە ماڵەوە، ئیشیان لەدەستدا، موچە نەما، ڕاتب نەهات لە بەغداوە. چەند شتێک ئەتوانم بنووسم. ئەگەر بەراوردێکەم لەگە عراق و ئەمریکا دەڵێم ڕێژەمان لە عراق کەمترە ڕێژەی تەلاق و لە ئەمریکاش کەمترە، بەڵام تەمەشا دەکەم ئەمریکا تقریبان زۆر fluctuation ی نییە، بەرزی و نزمی نییە، بەڵام لە عراق و هەرێمی کوردستان هەیتی. هاتە لەم وێنەیە دەتوانم پاراگرافێکی جوان بنووسم، من استفادەی لێ دەکەم وەک توێژەر و کەسی خوێنەری استفادەی لێ دەکا. بەڵام ئەگەر line ت زۆر بوو، چەندین گۆڕاوتە بویست بەراورد بکەیت، مەیخە یەک chart. کە دەیخێت یەک chart ی مانای خۆی لەدەست دەداتن و ئاسانیش نابێت بۆ تێگەیشت. Pie chart، زۆر جار توێژەرم هەمان بووە، برادری خۆمە، ئەوان ئەڵێ وێنە خڕەکەم لۆ بکە، pie chart م حەز لێ زۆر جوان. Pie chart یش نابێ هەموو کات بەکات. ئەگەر تۆ category ەکانت زۆر بوو، pie chart خۆی لە دەست دەداتن، ناتوانی تەعبیرەکی جوان بگەێنی بە کەسی خوێنەر. لە سەرچاوەکان ئەڵێ. باش نییە لە سەرووی شەش category، شەش بەش تۆ pie chart بەکار. ئەمەی دەستی چەپ pie chart ە، ئی دەستی ڕاست bar chart شوێنی وی دەگرێتەوە. هەردووکیان بۆ گۆڕاوی ناویە و جوانتریش دەبینرێ و ئاسانتریش تەفسیر و مانا دەکرێتن. کەواتە ئەتوانی خۆت ڕزگار بکەی لە pie chart ەوە بێیتە bar chart ئەگەر هاتوو category ەکانت زۆر بوو. بەڵام سێ شارەتێ، هەولێر، سلێمانی، دهۆک، ئاساییە ئەتوانی pie chart وێنەی بازنەیی بکەی. کە گەیشتە شەش و بەسەرەوە وا باشە بچیتە bar chart. ئەم جوانتر تەمسیل و گوزارش دەکا لەو ئەنجامەی کە دەتەوێت. Horizontal bar chart and vertical. ئەوەی دەستی چەپ لەگەڵ دەستی ڕاست. ئەوەی دەستی چەپ ڕێگە پێ نەدراوە لەلای ئێمە کە line مان زۆر بێت، واتە category ەکانمان گەلێک زۆر بێت. لێرە لە سەروی 12 13 دانەیە، بێم بە horizontal بیکەم. گونجاوتر و باشتر و شیاوترە بێم بە vertical بیکەم وەکو دەستی ڕاست. هەرچەندە وێنەکە ڕەشە، جوان دیار نییە، بەڵام ئەگەر تۆ بە Excel یان بە ئەوەک بیکێشیت زۆر زۆر جوانتر دیار دەبێتن و ماناش جوانتر دەگرێت. هەرگیز فەرامۆشی zero مەکە، یعنی لە خاڵی zero دەبێت دەست پێ بکەین. ئەگەر تەمەشای وێنەی دەستی چەپ بکەین لە ڕێژەی 70وە دەستی پێکردیە تەوەری Y. بینە وێنەی دەستی ڕاست لە سفرەوە دەستی پێکرد. ئەم دوو وێنەیە هەردووچیان ئەوەیان 95 product ی یەکەم، product ی دووەم 80، 78 بە نزیک تقریبا. وێنەی دەستی ڕاست نفسی شت، 95 لەگەڵ 87. بابێ کە تەمەشا دەکەین ڕێژەکانیان لێک یەکسانن، بەڵام وێنەی دەستی چەپ زۆر جیاواز خۆی نیشان دەدا وەک لە وێنەی دەستی ڕاست. کە تەمەشای وێنەی دەستی چەپ دەکەم دەرێم فەرقەکە گەلک زۆرە. ئەو line ە چەند زۆرە، ئەو بارە، ئەو لاکێشەیان چەند کەمە. تەمەشا دەکەین لێرە لاکێشەکان لێک نزیکن. بۆ؟ چونکە ئەوە لە zero دەستی پێکرد، بەڵام ئەوە لە چەندەوە دەستی پێکردێ؟ لە 70وە. ئەمەش یەک لە هەڵە باوەکانە کە avoid یانیش لە بیری دەچیتن کە لە سفرەوە دەست پێ بکاتن. ئەمەش وێنەکە بێمانە دەردەچیت. وێنەیەکی تر ئەڵێ با من شتێکی جیاواز بکەم کەس نەیکرد بێتە ئێستا، با 3D graph ێک بکەم. باشە، تۆ 3D graph بکە. ئەمە یەک لە 3D graph ەکانە دەرمێنە، بەراورد کرا لە نێوان چوار category، apple و banana و orange و lemon. Apple ەکە جوان دیارە لە پێشەوە، banana ش دەتوانین بڵێن، orange تا حدێک دیارە، lemons هەلیمۆکە بزرە، ڕەنگ قاوەیەکە دوو دانەی دیارماوە. کەواتە لێرە تۆ ناتوانی 3D graphs بەکاربێنی. مەڵێ شتێکم کردووە معقدە و complicated ە و کەس نەیکردووە، یەکەم کەسم. تا چەند ڕاستە؟ گرنگی لەوەی تا چەند ڕاستە، تا چەند مانا دەگەێنی، تا چەند کەسی خوێنەر تێی دەگات. Error ی هەشتەم کە زۆربەی توێژەران، بە تایبەت توێژەرانی کوردستان و Middle East یش دەتوانم بڵێم، حەزیان لەو شتەیە، ئەڵێ چی لە data دەکی بکە بەس significant دەرچی. بۆچی؟ وەڵی ئاسانتر significant ە، زۆر ئاسانە و ئی من significant دەرچوە و چەند literature ی دەبینمەوە ئیوانیش significant ە و بەراورد دەکەم و ئەڵێم توێژینەوەکەی من وەکو توێژینەوەی فلان و فلان دەرچووە. خاڵەکی زۆر positive ەوە. یانیش دەڵێ هەندێک journal حەزیان لێ نییە کە non significant بی بڵاوی کەنەوە. بەڵام من دەڵێم وەکو شیکەرەوەکی ئاماری، ئەگەر تۆ لە شوێنێک ئەنجامەکەت non significant بوو، ئەوە داهێنانێک و contribution ەکە تۆ دۆزیتەوە. تۆزێک ماندی دەبی. لە چی ماندی دەبی؟ بۆ non significant بووە. وەرە هۆکارەکانی پشتی ئەو non significant ە بدۆزەرەوە. با comparison ی تو لەگەڵ literature ەکانی ئەو لای یان ئی وڵاتانی تر یان ئی دراوسێش زۆر لێک جیاواز بێت. بەڵام تەنها قورسەکەی بۆ تۆی توێژەر ئەوەیە کە بیت هۆکاری پشت ئەو non significant و لامەعنەویە بدۆزیتەوە. تەواو یەکسەر بۆتە دەبێتە contribution ێک و دەبێت بێت لە باشترین paper ەکە. ئەلێرانە هەڵوەستەیەک دەکەم، ناڵێم وەکو ئامۆژگاری، بەڵام وەکو ئەخلاقیەتێک تا دەکەم، ئەگەر لە هەر شوێنێک result ت non significant بوو دەستکاری مەکە، چونکە تۆی توێژەر یەکسەر ئەزانی ئەو دەستکاری ئەو ڕقەمەت کردیە کە بڵاو دەکەیتەوە، کەسانی دوای توش بەکاردێنین، هەر کەسێک دوای توش بەکاردێنی هەڵەکە لە تۆوە ڕۆشتووە، ئەوانیش هەڵەی تو بەسەری دادەڕۆن، یعنی گوناحەکە دەکەوێتە باری تۆ. کە non significant بوو ئەبێت هۆکارێکی بۆ بدۆزیتەوە بۆچی non significant، نەوەک دەستکاری ڕقم بکەیت و بە زۆری زۆرداری بیکەیتە significant. من قسەیەکم هەیە ئەڵێم ئەگەر بە زۆری دەیکەیتە significant بۆ data collection دەکەی، بۆ hypothesis دادەنی، بۆ توێژینەوە دەکەی، یەکسەر بڵێ ئەوە ئەنجامەکان، هەر بەخۆت دروستی کە وەکو ڕسم داینێ بڵێ ئەوە ڕقەمەکان. چەند توێژینەوەک لە دەرەوە بخوێنەوە نزیک وان ئەو ڕقەمانە دابن، بەڵام لە ناخی خۆتەوە هەست دەکەی تۆ شتێکت کردووە هەڵەیە، توێژینەوەت نەکردووە، فێڵت لە خۆت کرد. کەواتە هەر fake journal، fake researcher یش هەیە. من لە مێژەوە قسەم کردووە، ئەڵێم تەواو ئێمە ناتوانین کۆنتترۆلی ئەو کەس ئەو گۆڤارانە بکەین کە fake و فێڵاوین، بەڵام دەتوانین کۆنتترۆل وی بکەین خۆمان توێژەرێکی بە فێڵ نەبین، توێژەرێکی ڕاستگۆ بین. بۆیە لێرە گرنگ ئەوەیە ئێمە excuse ێک بدۆزینەوە بۆچی result ەکە ئێمە non significant بوو، پێویست بە هیچ دەستکاریکردنێک نا. خاڵی نۆیەم و کۆتای یان error ی نۆیەم و کۆت error ی نۆیەم، زۆر جار دەبینین هیچ لینکێک نییە لە نێوان research question ەکان و result ەکان. بۆ خۆی چوار research question ی داناوە، چوار گریمانەی داناوە، لێرە بە ئارەزوی خۆی هەڵساوە هەندێک result ی دۆزیتەوە. کەواتە یان دەبێت result ی دووبارە بکاتەوە تاوەکو لەگەڵ research question ەکانی بگونجێت، یا result ەکان لێ بگەڕێت hypothesis ەکانی دەستکاری. من یەکەم خاڵ کە paper ێکم بۆ دێ بۆ review تەمەشاوەی دەکەم وەکو احسای بزانم ئەو research question انەی پەیوەستە بەو یا ئەو result انەی پەیوەستە بە research question ەکانی یان نا. ئەگەر نەبێت ئەبێت چارەسەری بکەم. کەواتە زۆر گرنگە ئەم دوانە پەیوەستی یەکتر بن. من ئەڵێم پەیوەندی بدۆزەرەوە لە نێوان کەسی جگەرەکێش و جگەرە نەکێش. کەواتە دەبێت یەک لە table ەکانم ئەو پەیوەندیە هەبیت، ئەو association ە هەبیتن. ئەگەر نەبوو جگەرە کێش و جگەرە نەکێش نەبوو لە ناو table ەکان لە research question یش هەبوو، کەواتە ئەبێت لەوێندە لای بدەم یان دووبارە پێدا بێم analyze ەکەی دووبارە بکەم. ئەڵێن correlation بدۆزەرەوە لە نێوان تەمەن و گرژی پەستانی خوێن. کەواتە دەبێ من بە ئەنجام correlation ەکم هەبی، correlation ی نێوان تەمەن و گرژی پەستانی خوێن یەکسانە بە 0.85. دەزانم positive ە و very strong ە و بە زیادکردنی تەمەنیش گرژی پەستانی خوێن زیاد دەکەن. کەواتە ئەوە جوابی چییە؟ جوابی ئەو research question ەیە. چوار research question تەبی ئەبێت چوار وەڵامت هەبی لێرە، نابێت جیاوازی هەبێت لە نێوان ئەم دوانە. زۆر زۆر سوپاسی گوێگرتان دەکەم، دەستی هەموو لایە خۆش بێت. دەستەکانت خۆش دکتۆر هەژار، زۆر زۆر سوپاس. بابەتەکان کورت و پوخت بوون، لەبەرەوە گوتمان ئەو بابەتە قسە زۆر هەڵدەگرێ بەڕاستی، بۆیە پێمان باش بوو زیاتر سەرنج و پرسیار وەربگرین. سپاس دەکەم کە تەنها 41 دقە کاتت برد. ئێستا کاتی بەشداری بەڕێزان زۆر زیاترە، ئەوانەی کە پرسیاریان هەیە یان سەرنجێکیان هەیە. بەڵام تکایە بە کورتی ئەگەر سەرنجە، ئەگەر پرسیارێکت هەیە فەرموو پرسیارەکەت ڕاستەوخۆ بکە. تا ئێستا بەس کاک بەڕێزێک دەستی بەرز کردێتەوە، ئاراس هیوا، فەرموو ئاراس. سڵاوتان لێبێ و کاتتان باش. باشتر، زۆر سپاس. زۆر سپاسی کاک دکتۆرەکەین بۆ ئەو presentation ە جوانە، دەست خۆش بێت، ماندوو نەبێت. تەنها وەڵا بابەتەکان زۆر زۆر بە پێست من دوو پرسیارم هەیە. یەکێکیان ئەوەیە کاک دکتۆرەکەر بکرێت یەکێکی تر یاخود بەڕای تۆ یەکێکی تر لەو هەڵانە ئەوە نییە کە زۆر جار revise item ەکان گرنگی پێ نادرێت، یاخود لە کاتی data analysis کردنە با بڵێن جۆرێک لە کێشە دروستەکات بۆ داتاکان و بۆ result revise item ەکان کاتێکەوە باڵێن تەرقیمەکرێت و ژمارەکان دانرێت. پرسیاری دومێشمەوەیە کە ئایا سوود و ئەهمیەتی گریمانەی سفری چییە لە توێژینەوەکان، کە زۆر جار ئێمە بینین ئەمە دووبارە بێتەوە و هیچ گۆڕانکاریەک نییە لە نێوان فڵان گۆڕاو بۆ فڵان گۆڕاو، ئایا گرنگی ئەمە چییە لە سەر ئەنجامەکان؟ زۆر دەست خۆش، دەست خۆش مامۆستا. کاک مححمود شێرزاد فەرموو. مامۆستا دکتۆرە ژار دوسێ پرسیار وەردەگرن ئەو جەبەیەکەوە جواب بدەوە باشە. دەستان خۆشبی کاک دکتۆر لە بۆ ئەو سیمینارە بەسوودەی. بەڕێز. ڕاستکی وەڵا من نزیکەی سێ چار پرسیارم هەبوو. پرسیارێکم لەبارەیە cohort فۆرموڵەکەی دکتۆر باس کرد، بەس ئەگەر ڕوونکردنەوە یان بە عملی بزانین بە تەواتی ڕاستکەی لێی تێنەگەیشتم ئەو فۆرموڵەی بدات باس کرد. پرسیار دومیشم بابرێن ئەوی ساڵەکانی باس کرد، بابرێن ئەوەی 85 ساڵەکە لە بۆ نە کەسێک داتای کەم بیان ئەگەر داتاچی زۆر بەس result ەشی لۆ دەرچوو وچی برێ 85 ساڵەکە قوتابی بی، لەو حاڵەتەی گەر زۆر ئیش پێبی هەر لاداتم باشترە لۆی لە بابەتەکەی هەبی. پرسیارش کەشم ڕاستکەی لەبارەی ئەوە بوو لە بۆ دروستکردنی بە شێوەی گشتی table و گراف جگە لە Word و Excel ی چ بەرنامەشکە هەیە باشتر بەکاربینی، یعنی هەم باشتر لە دروستکردن بی هەم لە quality دیقەکەشی. ئاخر پرسیارکەشم ڕاستکە سەر significant و non significant بوو، ئەوە زیاتر بە چ ببینیەوە باشترە، یعنی بەرنامەشی تایبەت زیاتر کامس زۆر باشترە؟ دەستان خۆشبێت. ئەو زۆر سپاس. ئەگە بە عەمەلیش بکرێ باشتر. زۆر سپاس. بەڵێ زۆر سپاس کاک دکتۆرە جار. ئەوانە جواب دێت چونکە پرسیارەکان زۆر بوون، ئەگەر ناوی ترمان هەیە دەستیان بەرز کردێتەوە فەرموو. بەسەر چاو کاک دکتۆر، بەڵام یەکەم پرسیار تێ نەگەیشتم مەبەست چ بوو لە revise item دکتۆر؟ ئەگەر ئەگەر بەخۆی دوای پرسیارەکانی تر ئەگەر جواب نەدراوە داوای لێ دەکەین. ئەگە مەبەستی تەرقیمکردن بی، تەرقیمکردنی ئەوەی من ئەوە جواب دەمەوە، ئیتر دوای ئەگەر مەبەستی شتێکتر بوو با پێمان بوو. باش. وەرمنە تۆ پرسیارت هەیە وەڵامەکانی Likert scale ە، یعنی تەواو لەگەڵم، لەگەڵم، بێلایەنم، لەگەڵ نیم، بە تەواوی لەگەڵ نیم. ئەگەر پرسیارەکەت بە positive ی کردبی، بە ئەرێنی کردبی، کەواتە بە تەواوی لەگەڵم پێنج دەدێ، لەگەڵم چوار، بەو شێوازە ئێستا خوارد. ئەگەر پرسیارەکەت بە نەرێنی کرد، بە negative، بە پێچەوانەی وەک کۆدی دەدێ. ئەوە زۆر گرنگە، نابێت تێکەڵ بکرێتن. ئەگەر مەبەستی ئەوە بێ ئەوە جواب بدە. مەبەستی سوودی گریمانەی سفڕی چییە؟ گریمانەی سفڕی بۆ نمونە ئێمە با باسی pair test بکەین، okay؟ توێژەرێک هەیە ئەڵێ من دەرمانێکم هێناوە، دەرمانێکم هێناوە پاشی مانگێک بەکارهێنا تۆ 5 کیلۆ لە کێشت دادەبەزێ، 5 کیلۆ لە کێشت دادەبەزێ. ئێمە گریمانەی سفری دەڵێن چ؟ گریمانەی توێژەرە، ئەڵێن وەکو یەکن. وەکو یەکن یعنی چ؟ یعنی متەوەستی mean ی پێشوو یەکسانە بە mean ی after، یعنی هیچ جیاوازیەک نییە لێرە. بەڵام لە گریمانەی یەکی، گریمانەی بەدیلە، دەڵێن mean ی پێشوو گەورەترە لە mean ی after. کە دەڵێن mean ی پێشوو گەورەترە لە mean ی after، یعنی گۆڕانکاری بەسەردا هات. کەواتە هەموو کات گریمانەی سفری گریمانەی توێژەرە، بە یەکسانی دایدەنین. گریمانەی یەکی alternative ەکە چییە؟ دایم و دایم شەکوای هەیە، claim دەکا، ئەڵێ گریمانەی سفری گریمانەکی ڕاست نییە، It's not true. کەواتە دایم لە شەکوادایە. ئەمە دوو پرسیاری ئەم مامۆستا. پرسیاری مامۆستاکەی تر Cochran formula. Cochran formula فۆرموڵەکی عالەمیە، یعنی یەک لەو کتێبانەی کە author ەکە دایناوە فۆرمولەکە لە ناوی لە ناو یەک لە کتێبەکانی multivariate. هەتا ئێستا 6500 کە cite ی کردیە بەس ئەو فۆرموڵەیە لە یەک لە کتێبەکان. فۆرموڵەکە لەسەر چی ئیش دەکا؟ لەسەرەوەی ئیش دەکات تۆ دانیشتوانەکەی کاری لەسەر دەکەی چەندە population size ەکە ئەوە گرنگە ئەو خاڵە. خاڵێکی تر کە زۆر جەوهەریە و ئێمەی توێژەر جاروێ فەرامۆشی دەکەین ئەوەیە proportion ی ئەو population ە چەندە. proportion ی چییە؟ بۆمە تۆ دەچیتە نەخۆشخانەی ڕزگاری، نەخۆشخانەی ڕزگاری کۆمەڵگاکەی تووە، بەڵام تۆ لەسەر عجزی کلیە ئیشەکەی لە دەستدانی کلیە، ئەوە proportion ە لە نێوان ئەو کۆمەڵگایە. دەبی بزانیت چەند نەخۆشت نەخۆشی کلیەیە، دابەشی ئەو population ەی بکەی هەتاوەکو ڕێژەکت بۆ دەرچی پێی بڵێن proportion sample size. ئەگەر زانیت باشە، ئەگەر نەتزانی سەیری توێژینەوەکانی پێشووی دەکەی یا ئەو توێژینەوانەی نزیک لە تۆ کراوە بزانە چەندیان داناوە proportion ەکە، و ئەگەر هەر نەشت زانی 50% دادە، کە 50% دادنی کە ئەنەما ئەتوو هاوبەشیت وەرگرتیە، نە زیاتر نەکەم. خاڵێکی تر margin error ە. Margin error خۆی کە بەرنامەکە دەکەیتەوە Cochran formula 5% دادەنی، بەڵام وا باشە تۆ کەمتری بکەیتەوە، بکەیتە 4%. چەند کەمتری بکەیتەوە ژمارەی sample size زیاد دەکات. کەواتەوەش ئەوەت بۆ دڵنیا دەکاتەوە زیادکردنی sample size زیاتر گوزارشت و تەعبیر لە کۆمەڵگاکەت دەکات. فۆرموڵەکەش ئاسانە، ئەگەر دوایی ویستان لینکەکەشتان بۆ دادەنێم لەگەر PowerPoint ەکەی کە دەی نێرم بۆ دکتۆر هیما. باسی 85 ساڵەکەی کرد outlier. Outlier زۆر زۆر گرنگە، تۆی توێژەر ئەبێ بیر بکەیتەوە. من لە زانکۆ ئیشەکەم قوتابیم، ئەبێ بزانم ناوەڕاستی تەمەن چەند دەردەچی. من نامەوێت شتێک دەربێنم questionable بێ، یعنی پرسیار لە خۆم دروست بکاتەوە دوایی بڵێن کاکە بۆ تۆ ئەوە دەرهێناوە، ئاخر تەمەنی ناوەڕاستی تەمەن لە ناو زانکۆ 30 ساڵ گەلێک زۆرە، بۆ ئەوە دەرهێناوە؟ ئایا کۆمەڵگاکەی تو کۆمەڵگایەکی لە پاشە یا هەڵەیەکت کردو؟ هەرچەندە ئەگەر گرنگیش بێت، ئەگەر گرنگ بێت ڕێگەچارە هەیە، ئەویش چییە؟ ئەگەر ئەو case ە ئیلا بتێ بمینێتەوە زۆر ئەبێت transformation بکەی، ئەبێت تەحویلات بۆ ئەو گۆڕاوەت بکەی، ئەو گۆڕاوە وا لێ بکەی بیکەیتە گۆڕاوێکی چکە بە transformation، بۆ نەڕەجی وەردەگری، توانی وەردەگری، شتێک دەکەی تاوەکو ئەو case ە بمینێتەوە. بەڵام حتا دەکرێت لای بدەی باشترە، چونکە outlier نەک هەر لە mean ناوەڕاست، لە زۆربەی تێستەکان کە دەچێت inferential statistics، واتە compare ی لە نێوان mean ەکان و دۆزینەوەی correlation و regression و بگراتە ئاخیری، کاریگەریەکی تەواوی دەبێتن لەسەر ئەنجامەکە. بۆ گراف من شخصی خۆم هەتا ئێست Excel بەکاردێنم، چونکە resolution ی Excel زۆر زۆر باشە، هەتا ئێستەوەی بەکارمی نابی. هەندێک جار R بەکاردێنم بۆ هەندێک گراف کە ناتوانم لە Excel دەریکەم. ئەوەی بیست بووم هەتا ئێستاکە بەرنمەیەک هێنای GraphPad ە. GraphPad یش لە بۆ وێنەکان resolution ی زۆر زۆر باشە، بەڵام بەرنمەکانی SPSS و StatGraph و هەتا Word، Microsoft Word، ئەوانە بۆ گراف ئەو resolution ەی نییە، زۆر زۆر resolution ی زەعیفە. بۆ significant کام بەرنامە؟ هەموو بەرنمەکانی ئەحسایی significant ت لە بۆ دەردەینی، بەڵام ئەوەی گرنگە ئێمە بزانین چ مۆدێڵێک چ تێستێک بەکاردێنین ئەو significant ە جێ خۆی گرتی یان نە، ئەگینا هەموو بەرنمەکان significant value دەردێن. کاکتۆرە بزانم تەواو بوو. دەست خۆش دکتۆر هەژار. هەندێک پرسیاری چات هەیە ئەو لێ دەکەم، ئێستا دوو بەڕێزیش دەستیان بەرز کردەوە. یەکیان جگە لە دەستخۆشی و ئەوانە زۆرمان هەیە ماشەڵا سوودیان لێ وەرگرتیە. کاک هونەر حوسێن سۆفی دەڵێ زەحمەت نەبێ ئەگەر کەمێک زیاتر باسی هەڵبژاردنی بژاردە بکەی لە ناو کۆمەڵگاکە، چۆن بژاردەیەکی دروست بێت کە گوزارشتی تەواو بکات لە کۆمەڵگەکە، ئەگەر لای خۆت مەجالێک هەبوو بە کورتی زیاتر باسی بکەیت. هەڵبژاردنی بژاردە لە ناو کۆمەڵگە، ئەوە یەک، ئەوە کاک هونەر بوو. ئەوی تر جەوهەر جمعە عەلی دەڵێ مەبەستان لە پاککردنەوەی داتاکان چی بوو؟ بۆ نمونە ئەگەر مەبەستان outlier ەکان بێ، ئەگەر sample ەکە زۆر گەورە بێ ئەبێ چی بکەین؟ لێرە ناوی دەرنەچووە بەڵام نووسرایە سۆفت لە جیهازەکەی دیارە. دەڵێ لە گرافێک ئەگەر دوو گۆڕاوت هەبوو. بتەوێت شیکردنەوەی لە بۆ بکەی لە بۆ گرافەکەی، ئایا چەند دێڕ گونجاوە بینوسی لە بۆ تەحلیلەکە؟ چەندە بە دێڕ قسە ناکرێ، بەڵام ئەوە بەڕێزەوای نووسە. ئەوە سێ یەکەشیش هەڵدەگرم کە شوان عەزیز دەستی بەرز کردەوە، دوای دێنەوە سەرەوانی تر. کاک شوان فەرموو مامۆستا. ئەم کاتتان باش. سەوتم هەیە؟ بەڵێ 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 فەرموو. زۆر سپاس بۆ ئەم presentation ە کاک دکتۆر، دەستان خۆش بێت. من ڕاستیەکەی پرسیارەکەم لەسەر مەوزوعی sample size ە، هەروەها کۆ برادران تری ئاماژەیان پێدا. پێم خۆشە پرسیار لەوە بکەم، بۆ نمونە باسی ئەو هاوکێشەیەت کرد کە ئێمە بۆ ئێمە داناوە. بۆ نمونە ئەگەر نمونەی کوردستان وەرگین، بزانین ڕێژەی دانیشتوانی کوردستان چەنە، با بڵێین ئەگەر بۆ 7 بۆ 8 ملیۆن وەرگین، لێرە بینیم بەپێی ئەو هاوکێشەیە 385 کەس مانایەتێ. ئایا پێت وایە ئەم ڕێژەیە نوێنەرایەتی خەڵکی کوردستان بکە بەپێی ئەو فۆرمیلای؟ ئایا با بڵێین ئەو ڕێژەیەکی باش دەبێت؟ ئەمە یەک. دوو، بە نسبەت جۆری probability sampling، ئایا چ جۆرێک هەمان ئەگەر هەمان نمونەی کوردستان بەکاربێنینەوە بۆ ڕێژەی دانیشتوانی کوردستان ئەگە با بڵێن 7 ملیۆن بێ، ئا پێ دوای چ probability sampling probability sampling بەکاربێنی، stratified یا clustering، کامیان گونجاوە؟ ئەگەر زیاتر بۆ ماشی. دەستت خۆش بێ، زۆر سپاس مامۆستا شوان. با ڕۆژبینیش وەرگرین، ئەو دەستی بەرز کردەوە، ئەوجە پرسیارەکان دەست پێ دەکەین. فەرموو ڕۆژبین. دەستان خۆش بێ، دەستخۆشیم هەیە بۆ هەر هەمووتان. دەست خۆش کاک دکتۆر. بێ زەحمەت من پرسیارەکەم ئەوە بوو کاتێک وتتان لە category وایە لە chart ەکانە ئەو شتانەی نابێت دابنرێن کامانە بوون؟ زۆر باش تێنەگەیشتم لەو بەشە. واتە ئەوەی کە لە وێنەکەیە هەبوو نابێت بەو شێوازە دابنرێت، یاخود ئەوە ڕێگە ڕاستەکەی ئەوەی لای ڕاست لە category وایە؟ دەستان خۆش. دەست خۆش دکتۆر، تێگەشت لە پرسیارەکەی ڕۆژبین؟ بەڵێ کاک، بەڵێ کاک. فەرموو دەست پێ بکە. دەست خۆش ڕۆژبین، سپاس. بسم الله بە ناوی خوا. کاک دکتۆر لە مامۆستا هونەرەوە دەست پێ دەکەین. هەڵبژاردنی بژاردە کام ڕێگە باشە کە تۆ تەحەیوز نەکەیت؟ بۆنمە تۆ فۆرمێکی ڕاپرسی دروست دەکەیت، ئەگەر بچینە فۆرمی ڕاپرسی چۆن تەحەیوز ناکەیت؟ تۆ نابێت فەرقی پێ بکەیت. okay، کە دەچێ ناو کۆمەڵگا، بۆ نمونە من لە non probability sampling هەڵدەبژێرم، دەمەوێت لەسەر brand ێک لە brand ەکانی شتومەک ئیش بکەم، دەچم ئەو شوێنە دەبینمەوە کە brand ەکەی لێ دەفرۆشێت، چونکە ئیشەکەی من لەوەیە. non probability sampling convenience، دەچمە وێندەر لە پێش دوکانی ئەو brand ەی ڕادەوەستم، هەر کەسێک هاتەوێ دانێک لە فۆرمەکەی دەدەمێ. تەحەیوز ناکەم ئەو کچە، کوڕە، بەتەمەنە، گەنجە، ناسیاوە، ناسیاو نییە، یا هەر شتێکی تر. ئەگەر بچینە ناو کارگەیەک، تۆ دەچیتە ناو کارگەیەک، بۆ نمونە پپسی، بەرهەمی پپسی وەردەگری، تۆ نابێت تەحەیوز بکەی لە چ ڕۆژێک ئەم کاڵایە بەرهەم هاتیە، لە چ کاژمێرێک کام shift ئیشی کردیە. okay، کەواتە تۆ ئەبێ هەمووی وەربگری. هەتا پێت دەکرێت خۆت لە bias بپارێزە، لە لایەنگیری بپارێزە، کێشەت نابێت لە هەڵبژاردنی بژاردە. بەس هەڵبژاردنی بژاردە لە کوێ دێتن؟ دوای ئەو تۆ sample size ەکەت زانی. okay، هەر لەگەڵ ئەمەی مامۆستا شوان لێکی دەدەینەوە. sample size تەنها هاوکێشەی کۆکران نییە بڵین بەس ئەو هاوکێشەیە، چەندەها هاوکێشە هەیە، بەڵام من دەڵێم یەک لەو هاوکێشانەی کە گونجاوە، باوەڕپێکراوە، یەک لە کتێبەکانی کە multivariate ە زیاتر لە 6000 citation ی هەیە بەس بۆ ئەم هاوکێشەیە، تۆ ئەتوانی follow ی وەی بکەیت. ئەجینا ئێمە table ێکیشمان هەیە، table ێک هەیە دەڵێ ئەگەر کۆمەلگاکەت ئەوەندە بوو، proportion ی ئەوەندە بوو، margin error ی ئەوەندە بوو، ئەوە sample size ەکەی. حەزەکەی دوای ئەویشتان بۆ share دەکەین. زۆر باشە دکتۆر، ئەگەر دوایی لەناو PowerPoint ەکان ئەوەش دابنەی، کە دوایی لەگەڵ لینکی تۆمارەکە PowerPoint ەکانیش لە بۆیان دەنێرین. هەندێک بەڕێزیش داوایان کرد بۆ ئایا دەنێرین یان نا. بەڵێ. PPT ەکە ئەوەش دادەنێ. ئەڵێ ئایا 380 کەس بە گوێرەی فۆرموڵەی کۆکران گونجاوە بۆ کوردستان؟ تۆ. کە دێی کوردستان وەردەگری ئێستا ئەمە 6 میلیۆن و 100 و قسوور نەفەرە 100 قسوور هزار نەفەرە okay؟ تۆ یەکەم جار کە کوردستان وەردەگری چ تەمەنێک وەردەگری؟ ئەوە کەمە بێتەوە هەم okay؟ چ کەسایەتیەک وەرەگری؟ هەنێشتر لێ کەمە بێت okay؟ و 380 form 380 form کەم نییە و ئێمە تێگەیشتنە. من ئەڵێم لە تەواوی ئەمریکا لە تەواوی ئەمریکا کە 350 میلیۆن بەسەرەوەیە توێژینەوە کرایە لەسەر شتی زۆر زۆر گرنگی ناو کۆمەڵگا زۆر جار پەیوەست بە بە ڕۆحی ئینسانیشەوە 2000 کەسیان وەرگرت. وەرە 2000 کەس بێنە بۆ تەواوی ئەمریکا. بەڵام گرنگی لەو وەرگرتنەکەی چۆن وەرگیرە؟ چ جۆرە sampling ێکی بەکارینە لە probability یان non probability کاتێک کەسەکانی وەرگرتێ چۆن وەرگرتێ حسابی تەمەنی کردیا حسابی شوێنی نیشتەجێبوونی کردیا زۆر شت هەیە بە جۆرەی توێبینەوەکەت توێژینەوەکەت تۆ ئەبێ گرنگیان پێ بدەیت. هیچ خاڵێک نابێت بەلاوە بنێی لە وەرگرتنی sampling. نی ئەوەندە ژمارەکە گرنگە بەڵام گرنگتر لەوەی چۆن وەری دەگریت چۆن وەری دەگری ئەو قسەمان لەبیر نەچێت هەتا لە قسەیەک ئینگلیزی how what دەرێ گرنگ نییە چی دەنێری گرنگ وەیە چۆن دەینێری لێرەش چۆن وەری دەگری زۆر زۆر مهمە. مامۆستا جەوهەر دەڵێ ئەگەر sample ەکەم گەورە بێت چی بکەم؟ ینی بۆ دۆزینەوە بزانم outlier ی گوت. هەرچەندە sample یش گەورە بێت تۆ outlier بۆ منە من ڕێگەی box plot بەکاردێنم لە box plot دەبینم پێم نیشاندە کام outlier زۆر زۆر بەقەوەت ئەو دانەیە لادەدەم جاروێ چوار دانە لادەم جاروێ دە outlier لادەم دووبارە دێم بۆ سەری بزانام outlier مایە یان نا. outlier م مایە outlier ەکان زۆر effective ڵن or نا زۆر کاریگەرن یان نا دەچم تێستەکەی دەکەم دەگەڕێمەوە سەری. کەواتە ئیشی analyze ئەوە نییە تۆ بە یەک کلیک هەموو outlier ەکان لادەدەی ئەبێت وردە وردە لەگەڵی بڕۆیت هەرچەندە sample یش گەورە بێت هیچ کێشە نییە تۆ بەرنامەت هەیە بۆ detect دەکا بۆ دیاری دەکا ئەوە outlier ە. مامۆستا سۆفی ئەڵێ ئەگەر دوو گۆڕاومان هەبێت چ گرافێک بەکاربینی زۆرمان هەیە بۆ نمونە تۆ ئەگەر دوو گۆڕاوت هەیە بڵێن کوڕ و کچ لەسەر shopping کام کوڕەکان زۆرترین یان کچەکان ئەوە دەتانی multiple bar graph بکە بەکاربینی دوو گۆڕاوت هەیە بۆ نمونە هەردووک گۆڕاوی ژمارەیین ئەتوانی line chart بەکاربینی عەفوەن دەتوانی scatter plot بەکاربینی دوو گۆڕاوت هەیە یەکێکیان ژمارەیی و یەکیان ناویە line chart بەکاردێت واتە لێرە ڕاستە دوو گۆڕاوت هەیە بەڵام تۆ ئەم دوو گۆڕاوت کە هەیە چ جۆرێکن هەردووکیان category ە و لە سێ branch زیاتر ینی سێ لقیان زیاتر لێ نەبوویتەوە دوو pie chart ی لۆ دەکەم زۆر جا لە IELTS لە بۆمان داهاتەوە دوو pie chart ی دەدا دەگۆ بەراوردی نێوان ئەم دوانە چییە یان دوو bar graph ی دەدا بینی هەولێر و سلێمانی هەر یەک و باسیان بکە. کۆتا ئەم خاتوو ڕۆژین باسی کرد وێنەکان کامیان ئەو وێنانەی ئەمن دام نابوو کە تۆ تەمەشای screen ەکە دەکەی لای چەپ هەڵەکەیە لای ڕاست دروستەکەیە وێنە دروستەکەیە کە دەبێ بەکاری دەست خۆش دکتۆر ئەندێک پرسیار لە چات هاتیە و کاک ئەمجەدیش دەستی بەرز کردەوە ئێستا ئەویش وەردەگرین کەسێک بە ناوی شیلان لە چات نووسیتی دەڵێ دوو پرسیارم هەیە بەس دوای کردی سێ کێشە نییە ئەویش وەردەگرین ئەگەر لە ڕاپرسیدا هەموو پرسیارەکان بەڵێ و نەخێر یان لەگەڵیم لەگەڵی نیم بێ یان پرسیارەکان داخرا و هەڵبژار داخرا و هەڵبژاردن نەبێ نەتیجەکە چۆن دەبێ ینی ئەوە یەک پرسیاری دووەمی دەڵێ Google Form باشترە یان دابەشکردنی ڕاستەوخۆ پرسیاری سێیەمیشی وەردەگرین دەرێ هەندێک جار کۆمەڵگایەکە سەختە ئەگەر عینەکەت سەخت بێوەتە 50 بەشدار بوو باشە ئەگەر باشە چۆن دەتوانین وەڵامی ڕەخنەکان بدەین و بڵێن sample ەکە بچووکە با بڵێن ئەوە سێ پرسیاری شیلان بوو. کەسێکی تر ناوی جیهازەکەی دەرچووە ناوی خۆی دەرنەچووە بەدیلی کۆمەلگای بچووک و sample ی کەم چییە کاک دکتۆر؟ بۆ نمونە کۆمەلگای کەسانی خاوەن پێداویستی تایبەت بۆ نمونە بچووکە کۆمەلگای هەندێک جار ڕەنگە 22 کەس بێ بۆ نمونە نابینایانە نابیستانە یان هەر فیئەیەکی تر. بەشێکی ترە. ئەو سێ پرسیار ئەو چوار پرسیار کاک مامۆستا ئەمجەدیش وەردەگرین. مامۆستا ئەمجەد فەرموو. دەست خۆش بێ بەس دەنگەکەت وازح نییە مامۆستا ئەمجەد. سەوتم تەواوە دکتۆر؟ ئێستا باش بوو. دکتۆر گیان ئێستا چۆنە؟ ئێستا باش بوو فەرموو فەرموو. سڵاوتان لێ بێ باش دکتۆر گیان باشە شکر. کە زۆر باسی یانێ sample ی کۆکردنەوەی sample کراوانە ڕێژەکەیان یان عەدەدیان مەسەلەن ژمارەیان زۆرە یان کەماوانە بەڕاستی منیشەوە بۆتە پرسیار بووم چونکە زۆربەی توێژەران یەگەر تەماشا بکەین لە بەحسەکانیانە زۆر research خوێنینەوە ڕۆژانە بە چاومان دەکەوێت کە ڕێژەیەکی زۆر یعنی sample ی نووسی و مەسەلەن 2000 ئەوەنە لە نەخۆشخانەیەک وەرگیرا ئەمانە هەر خۆی جێگەی گومان ڕاستیەکەی جێگەی هەر گومانی لەکە ماڵی fake بێتەوە یان بەس ئەمە سەرچاوەکەی گەڕێتەوە بۆی کە multiply کردووە مەسەلەن زەربی دووی کردووە چواری کردووە سێی کردووە. دکتۆری بەڕێز فەرمووی یعنی من ئەمەوێ بە تاکید ئەوەی لێ وەرگرم ئەو وەڵامەی لێ وەرگرم کە ئەمە بە هیچ جۆرێک دروست نییە. فەرمووی وەڵامەکە هەمان وەڵامە یعنی نەتیجەکە عفوا result ەکە هەمان result ە. باشە گەر هەمان result ە ئەم توێژەرانە بۆ وهاکەن یان ڕێگەیان لێگیرە مەسەلەن گەر کەم بێ accept ناکرێ توێژینەوەکەیان ئەم هۆکارە چییە؟ یعنی وای کردووە لە توێژەران ناچار بن یعنی duplicate ی کەن یعنی وای لێ بکەن کە ژمارەی عەدەدی sample ەکان زیاد بکەن. زۆر سپاس ئەوە پرسیارەکە. دەستت خۆش مامۆستا ئەمجەد پرسیارێکی زۆر گونجاوە. فەرموو دکتۆر دەتوانین دەست پێ بکەین جواب بدەین. دەست خۆش کاک دکتۆر جان. ئەو جارە بالعکس لە ئوستاز ئەمجەدەوە دەست پێ دەکەین. بە نسبەت sampling شتێکی زۆر جوانی باس کرد. بەڕاستی ئەمە داخێکە لە دڵی منیش. بۆنمە تۆ توێژینەوەیەک دەکەیت لەسەر بابەتێکی طبی کە case وەرگتن زۆر زەحمەتە لی ئێمە هەمومان دەزانین زەحمەتە و تێچووشی زۆرە. تۆ چۆن دڵی 2000 کەسم وەرگرت یان 1000 کەسیش زۆرە؟ بڵێ 60 70 80 معقولە دەزانین ئەتو هەر تێستەکرد بە 50 هزار کردیە زەربی و تەقسیمی دەکەین دەزانین ئەوەندە پارە سەرف کردیە. بەڵام ئەوەی زۆریەکە تەنها لە بۆوەیە فێڵ لە journal بکە، بەڵام journal یش ئێستا ئەوەندە ئاسان نییە تێپەڕ بێ لەسەریان. ئەڵێ بۆم approve بکە چۆن ئەو data یە لەو شوێنە وەرگرتیە. ناوی نەخۆشخانەیەک دەنی بۆ لە نەخۆشخانەی ڕزگاری هەولێر، ئەڵێ بۆم approve بکە بە letter ێک بۆم بنێرە بە نامەیەک بڵێ لەو نەخۆشخانەیە من 2000 نەخۆشم وەرگرت، چونکە ئەویش دەزانێت تۆ لە وڵاتێکە ژی وەرگرتنی بەیانات هەر یەکەم جار زەحمەتە لە لای ئێمە. 2000 کەس زۆرە، سێ پارەیەکی زۆری دەوێت، کاتێکی زۆری دەوێتن. کەواتە ئەو بەس فێڵکردنە بەڕاستی. من یەکەم وشە ڕقم لەوەیە کە کەسێک دێتە لامان ئەڵێ بۆم دوو هێندە بکە یا سێ هێندەی بکە. دوو هێندە و سێ هێندە باوەڕپێکراو نییە بە هیچ شێوەیەک، بە هیچ شێوەیەک. یعنی ئەوە بەس خۆڵکردنە چاوی منی خوێنەر و ئەو گۆڤارەیە لۆی دەنێری. ئینجا با بەسەریشیدا بڕوا گۆڤارەکە بۆشت بڵاو کاتەوە، چ کێشەیە؟ خۆ تا دنیا ماوە تۆ هەر لە مێشکت دەمینێتەوە وەڵی من فێڵێکم کرد لە توێژینەوەیەک، خۆ من تەرقێشم پێی کردیە بەو توێژینەوە، خۆ من پارەش هاتۆتە سەر موچەکەم، خۆ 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 ئەوانە پرسیارانە بۆ خۆت بۆ دروست دەبێت لە تەمەنێکە. کەواتە ئێمە لە ئێستاوە ئەگەر کردوشمانە با stop بکەین، با بوەستین ئەو کردارە نەکەین، نە زیادکردنی sample نە گۆڕینی non significant لە بۆ significant. مامۆستا شیلان پرسیارێک دەڵێ ئەگەر هات و ڕاپرسیەکەم هەمووی بەڵێ و نەخێر بێت، یعنی مەبەستی لە پرسیارەکان کە دای ڕێشتووە هەمووی بەڵێ و نەخێرە. بەڵێ و نەخێر تۆ بۆ نمونە توانی بڵێن تێستێکی chi square بکەی، بەڵام چییە عیلاقە دەدۆزیەوە لە نێوان دوو گۆڕاو، بەس دەبێ ئەو دوو گۆڕاوە لە سروشتدا لە واقعە لە ڕووی زانستیەوە پەیوەندیەک هەبێ لە نێوان. ئەگەر پەیوەندی نەبێت تۆ مەی دۆزەرەوە، چونکە ئەگەر لە واقع و سروشتدا پەیوەندی نەبێت تۆ بشی دۆزیەوە هەر بێمانا دەردەچیت. ئەبێت پەیوەندیەکە هەبێتن. ئەجینا تۆ ئەتوانی frequency بۆ بدۆزیەوە، ڕێژەی لە بۆ بدۆزیەوە، یان هەندێک گرافی بۆ بکەیت. وە لێرە ئەو پرسیارێک دێنێتە پێش هەمومان، تۆ پێش ئەوەی ڕاپرسی ئەنجام بدەی، پێش ئەوەی فۆڕمی ئیستیبیان دروستکەیت و بڵاوی کەیتەوە، ئەبێ پرسیار لە خۆت بکی چی دەدۆزیتەوە. ئەم پرسیارە لای تۆ چەند گرنگە، چەند جەوهەریە و چ ئیشێک دەکا و عیلاقەی لەگەڵ کامیان هەیە. ئێمە زۆر جار توێژەرمان هەیە ڕاپرسی کردووە، data collection ی کردووە، هەمووشی داخل کردووە، بەڵام هیچ مانای نییە. یا جاری وایە 65 پرسیاری لە کەسی بەرامبەر کردیە ماندووی کردی ئەزیەتی دایە چوار پرسیار دە پرسیاری بەکەڵک دێت. کاتە تۆ لە سەرەتاوە دە پرسیارت پێویست بووە نەک 64 پرسیار. کاتت لە خۆت کوشتووە جۆدی خۆت و کەسی بەرامبەریش ئەمە ئەبێ ڕێز لە کەسی بەرامبەریش بگرین نابێ پرسیار زیاتر بێ لەوەی پێویستە و کەمتریش بێ کە لەوەی دامانەلایە. کەواتە وا باشە پێش ئەوەی توێژینەوەکە ئەنجام بدەیت ئەبێت تۆ title research question ەکان تەبی hypothesis یەکەم ئەوەیە دووەم ئەوەیە سێم ئەوەیە چوارەم ئەوەیە. ئەو hypothesis ان لە ناو فۆرمی استبیانەکەم هەیە. ئا کە دەچمە analyze دەزانم فلان تێز بۆ ئەوە دەبێت فلانیش بۆ ئەوە دەبێت. تۆ ئەم پلانەت داڕێژ بۆ خۆت وەکو توێژەرێک دڵنیابە تووشی هیچ کێشەیەک نابیت. ئەڵێ face to face بڵاوکەینەوە یان گوگڵ. زۆربەی کات face to face the best ە باشترینە. بۆ چکە تەحەیوز ناکە. تۆ کە Google Form بۆ من دەنێری من بۆ براکەم دەنێرم براکەم بۆ خوشکەکەم دەنێری ئەو بۆ برادەرەکەی تری دەنێری کەواتە لە چوارچێوەیەک خۆی دەگرێتەوە وەکو عیلاقات شخصی لێ یا تۆ لە زانکۆیەک بڵاوی دەکەیتەوە تەنها بۆ ئەو چەند کەسێک دەچێت. بەڵام تۆ توێژینەوەیەک دەکەی پەیوەستە تەنها بە بەشی ئامار، مامۆستایانی بەشی ئامار، تۆ ئاساییە Google Form ێک دەکەی تەنها بۆ Viber ی مامۆستایانی بەشی ئامار دەنێری و پڕی دەکەنەوە. کەواتە لێرە هەدەفەکەت چییە، توێژینەوەکەت چییە، ئینجا ئەبێ بیر بکەیتەوە چۆن بڵاوی دەکەیتەوە. Okay ئەجینا face to face the best ە چونکە ڕوو بە ڕوو تۆ دەبێت بەس face to face ی ئێمە ئەوە نییە تۆ فۆرمی بدەیتێ و بەجی بێڵی ئەبێ لە تەنیشتی دانیشی پرسیارێک تێنەگەیش بۆی ڕوون بکەیتەوە نەک ئەوڵ ئەوڕۆ دەدەمێ هەفتە چی دیکە دێم وەردەگرم ئەوە نییە ئەبێ لەگەڵی بی یان لە زانکۆ campaign ێک دابنێی بۆ نمە چادرێک هەڵدەی چەند کەسێکی خۆبەخش لەگەڵ خۆت دابنێ ئێمە زۆر لە USA ئەومان دەدیت فۆرمی دەدایەت لە مقابل ئەو فۆرمەی لۆت پڕ دەکردەوە دەچوو لەگەڵ کۆمپانیاش کۆت ڕێک دەکەوت تۆ چای دەینا مەسەرەن چایەکی بادیە دەدایە یان لەگەڵ دوکانێکی پیزا slice ێک لە پیزا بە هەدیە دەدایەت و لە شوێنیەوە ئەمە لە هەمان کات ڕێکلامە بۆ کۆمپانیاکە و لە هەمان کاتیش بۆ خۆی فۆرمەکانی دابەش دەکات. خۆزگە دەخوازم ئەم بیرۆکەیە لێرەش بێتە ئارا و لە ناو زانکۆکان کاری لەسەر بکرێت. بۆ کۆمەڵگەی سەخت بۆ کۆمەڵگەی سەخت بۆنمە تۆ لەسەر homeless ئیشەکەی homeless زەحمەتە دۆزینەوە. Okay ئەمە یەک لە non probability sampling ەکانە کە پێی دەوترێت snowball sampling یانیش networking sampling بۆ ناوی لێنرا snowball بۆنە تۆ تۆپەڵە بەفرێکی بچووک تێ لەسەر چیاک شۆڕی دەکەیتەوە وردە وردە بەفری تر لەگەڵ خۆی دێت یانیش network ت هەیە سەرەتا دوو خەتت هەیە دوای ئەبێتە چوار خەت لە هەر یەک لەو خەتانە چەند خەتێکی تری لێ دەبێتەوە شەبەکە تەوزیع دەبێت. مەبەستمان چییە؟ تۆ یەک homeless بدۆزەرەوە بە قسەیەکی خۆش بە برادرایەتێک بە فێڵێک fake ێک تۆ ئەتوانی لە ڕێگەی ئەم homeless ەوە دوانی تر بدۆزیتەوە لە دوای لە دوانی دۆزیتەوە سیانی تریش ئەدۆزیتەوە ئەمە وەکو شەبەکەکە یان وەکو بەفرەکە گەورە ئەبێت. مامۆستاش تر دەڵێ بەدیلی کۆمەڵگەی بچووک کۆمەڵگەی بچووک sampling ی ناوێتن بەڕێزان ئەبێ هەمووی وەرگری. نی کۆمەڵگایەک تێ 50 کەس 60 کەس 70 کەس ئەگەر ئاسانە وەرگرتنیان هەر هەمووی وەرگرە. تۆ پێویست ناکە لێرە sampling خۆی کۆمەڵگاکەت بچووکە. تۆ تێ sampling وەگری دە کەس بمینێتەوە نەخێر. ئەگەر ئاسانە دەگونجێ بۆ تو cost ێکی زۆر ناکەوێت لەسەرت هەر هەموو کۆمەڵگاکەی. ئەم پرسیارانەش تەواو بکات. مامۆستا هونەر دەڵێ وڵات توێژینەوەکم ئامادەیە لە یەک لە زانکۆکان بەڵام ئەو ڕێگایان بەکار نەهینایە لە بۆ sampling ەکە ئایا دەبتە کێشە لە بۆم دەبتە هۆی ڕەتبوونەوەی یان نا؟ ئەوی تر مامۆستا شیلان پرسیارەکەی ڕوونکرد کردەوە ئەوی کە پرسیارەکە بەڵێ و نەخێر دەڵێ ئەگەر بەڵێ و نەخێر نەبێ پرسیارەکەم نەک ئەگەر بەڵێ و نەخێر بێ ڕەنگە بە هەڵە نووسرابێ ئەمە هەڵە خوێندمانەوە. دەڵێ پرسیارەکەم ئەوەیە ئەگەر پرسیارەکان بەڵێ و نەخێر نەبێ واتە داخراو نەبێ دەبێ بەشداربوو بنووسێ نەک خەتی لێ بدا واتا وەڵامەکەی بەشداربوو بە نووسین بێ. دەڵێ هیوادارم ئێستا ڕوون بێ پرسیارەکە. باش. ئەژی سابر مامۆستا ئەژی فەرمی. سڵاوتان لێبێ کاک تۆر دەستان خۆش بێ. زۆر سوپاس بۆ webinar ە. زۆر سوودی هەبوو و هەروەها دەستخۆشیشمان هەیە بۆ کاک تۆر هەژار. ئەوەی ڕاستی بە من پرسیارێکم هەبوو دەربارەی چارەسەرکردنی missing data. بەنمونە ئێمە 20 پرسیارێکمان هەیە ئەو 20 پرسیارە. 60 sample مان وەرگتووە 60 کەسمان بە sample وەرگتووە سیر دەکەین بۆ پرسیاری ژمارە 17 ژمارە 11 هەر یەکێک لە پرسیارەکان پێنج کەس وەڵامی نەداوەتەوە با بڵین وەڵامەکانمان agree strongly agree disagree ئەم category یانەیە. ئایا خۆی چەند ڕێگایەکیش هەیە بۆ چارەسەرکردنی missing data ئەگەر بێت و تەنیا ڕێگاکانمان پێ بڵێت؟ جا من پرسیارەکەم لێردا ئەوەیە ئێمە کاتێکەوە بنمونە frequency یەکان دەڵێن لەبەر ئەوەی زۆرینیان agree یان هەڵبژاردووە هی ئەو پێنج کەسەش کە وەڵامیان نەداوەتەوە کە missing data مان هەیە agree دادنین. لێرەدا ئایا دەستکاریکردنی ئەو data یە هەر وەکو ئەو دەچێتە سەر دەچێتە قەڵبی ئەوەی کەوا ئێمە data کەمان دەستکاری کردو و data کەمان بەلا ڕێدا بردووە یان ڕێگا ڕاستەکە چییە بۆ ئێرە بۆ ئەو حاڵەتە نەوەکو یعنی زۆرینەی پرسیارەکانی وەڵام نەدابێتەوە و هەر ڕاستە خۆ لای ببین ئەو sample ە هەر لا ببین مەبەستم لەو حاڵەتە دانا لەوەی کەوا تەنیا یەک دوو پرسیارێکی بەو شێوە وەڵام نەداوەتەوە یان پێنج کەسمان هەیە کە یەک پرسیاریان وەڵام نەداوەتەوە چارەسەر لێرەدا چییە؟ زۆر سپاستان دەکەم. دەست خۆش مامۆستا جی زۆر سپاس. کاک دکتۆر جواب دەمەوە بێزم. جواب بدەوە بەڵێ جارێ پرسیاری ترمان نەماوە. سەبارەت بە مامۆستا ئەژیر سابر missing data okay ئەو لە بۆمە یەکلایی کردەوە ئەو case انی ناوێت کە زۆربەی missing ە و delete ی دەکەین یان drop ی دەکەین چەند دانەیەکی missing هەیە لە ناو بەرنامەی SPSS پێنج ڕێگە هەیە بۆ دۆزینەوەی missing. من یەک دوانێکت بۆ باس دەکەم ئەوەی تریش دوایی ئەتوانی بیخوێنیتەوە زۆر ئاسانە. یەک لەوانە mean ە ناوەڕاستە. تۆ لە هەر شوێنێک missing ت هەبێت بە گوێرەی ئەو data ی هەیتت کاملی data کە هەموو case ەکان پێکەوە ئەوانەی valid ن هەنە مۆجودن mean ی دەدۆزیەوە mean ی لە شوێنیاندا. Okay ئەمە ڕێگا. ڕێگایەکی دیکە nearby point ە نزیک بوی دوو دانە پێشی خۆی یان دوو دانە دوای خۆی mean ی دەدۆزیەوە، سێ دانە پێشی خۆی یان سێ دانە دوای خۆی mean ی دەدۆزیەوە، یان median دەدۆزیەوە چەند دانێک پێشی و پاشی جاروێ یەک دانە وەردەگری جاروێ دوو دانە وەردەگری إلى آخره. لێرەش دەوەسەسە زیرەکی توێژەر کام ڕێگە بەکاربینی باشترە، مەرجیش نییە هەموو کات یەکەم ڕێگە بەکاربینی یان دووەم یان سێیەم. دەتوانی لە یەک variable ا کە چوار missing ت هەیە هەر یەک و بە ڕێگایەک بدۆزیتەوە کامیان باشترین missing ت بۆ دەدۆزێتەوە. سەبارەت بە مامۆستا هونەری کە ئەڵێ من باسی ڕێگەی sampling م نەکردیە و توێژینەوەکەم ناردیە ئینشاءڵڵا ڕەفز نابێ مە قەت لەگەڵ وەینینە بەڵام ئەگەر هاتەوە کە reviewer بۆ دەنێرێتەوە هەندێک comment ی دەبیت ئەگەر هاتوو باسی sampling شی نەکرد بۆ تۆ بڵێ کەم و کوڕی هەیە یان شتێکت باز نەکردو تۆ بۆ خۆت زیادی کەیت چونکە هێشتا تۆ کاتت لەبەر دەست ماوە هێشتا لە لای reviewer ەکان ئەگەر acceptance و ئەوە تەواو نەبوو بێت ئەتوانی بۆ خۆت تا چی بکەیت و دوایش کە ڕەفزی paper دەکرێت تەنها خۆ لەسەر methodology ڕەفز ناکرێتن بەڕێز دکتۆر هیمداد لە هەمومان شارەزاترە لێرانە چەند خاڵێکت پێ دەڵێ، title ی، ناوەڕۆکەکەی، body ەکەی، abstract ی، literature ەکانی چۆنە، زمانەوانی چۆنە، ئیتر کۆمەڵێ خاڵ هەیە لەسەر ئەو هەمووی ئینجا لە ئەخیری بڕیار دەدرێت کە ئەمە ڕەفز بێت یان ڕەفز نەبێت. ستایلی ئەو journal ەی کە بەدوادا چووە یان بەدوادا نەچووە. دانەیەکی تر ئەوەی مامۆستا شیلان، ئەوەی مامۆستا شیلان باس دەکا جیاوازیەک هەیە لە نێوان closed format و open format. بۆ نمونە لە closed format ە من دەڵێم لە کام بەش دەخوێنیت بۆی دیاری دەکەم کوردی عەرەبی ئینگلیزی فارسی ئەو حالە ئەو تەنها چێک دەکاتن بۆ خۆی دانێک هەڵدەبژێت. لە open ا ئەڵێم لە کام بەش دەخوێنی و بۆشایی بەجێ دێڵم کە بۆشاییم بەجیهێشت ئەو بە ئارەزوی خۆی پڕ دەکات. هەردووک لەمانە advantage و disadvantage ی هەیە. لە open ەکە تو بەو شێوازەت کرد لەوانەیە هەندێک وەڵامت بۆ بێت تۆ پێویستت پێی نییە، تۆ پێویستت پێی نییە وەکو توێژەر، چونکە ئەو کات بە ئارەزوی خۆشت دەنووسێ، لەوانەیە هەر شتێک بنووسێ زۆر دووربی لە وەڵامی ئەو پرسیارەی تۆ. بۆ ئێمە زۆربەی کات refer ی ینی پاڵپشتی closed دەکەین نەک open. وا باشترە تا پێت دەکرێت closed بیتن چوار پێنج دانەی بۆ دابنێ لە ئاخیری بنووسە other ئەوان دیکە با بکەوتە ناو ئوخرا. لە کاتێک open باشە بۆنمە تۆ ڕێستۆرانتێک کتێوە کتێتێ feedback ی لەسەر وە. Feedback ی ئێوە چییە لەسەر ئەم ڕێستۆرە؟ با ئەو بۆخۆی بە text بینووسێت. یا تۆ قوتابیت هەیە feedback تان چیە لەسەر من؟ نەک هەر ئەو چوار پێنج پرسیارێک کە وەکو ئەسیلە دانرایە، با شتی تریش بڵێن. ئەوە لەسەر وەی. ئەگەر نا وا باشترە هەتا پێت دەکرێ بە closed format بڕۆ، بۆ تۆ باشترە و بۆ کەسی وەڵامدەریش ئاسانترە و ئاسانتر تک دەکا و یەکیان هەڵدەبژێری و کاتێک دەگەڕێتەوە لای تو تۆ بە ئاسانتر coding ی دەکەی و analyze ی دەکەی. ئەگەر open open format شت بەکار هینا تۆ هەر ئەبێ بگەڕێتەوە closed دوایی وەڵامەکان هەموو بێنی لە پێشی خۆت بۆ نمونە 18 وەڵامی جیاواز ئەو 18 وەڵامە جیاوازە هەر یەک و کۆدەکی دەدەیت کەواتە دەگەڕێیتەوە سەر closed format. ئینجا لەو هەژدەیەی بزانە چەند چەندی سەرەکیە بە سەرەکی دەیهێلیتەوە ئەوانی تر لە other دادەنێی ئەوە وەکو توێژەر بۆ خۆت باشتر دەزانی چۆن چۆن دابەشیان دەکەیت. دەست خۆش دکتۆر هەژار. سەرچاو کاک دکتۆر دوسێ دەقەمایە دەمێ استفادە لەوە بکەین یەک دەردەشەی خۆ بخۆت بکەیت بەس بە برادران جاگان لێوی ئەتو وەکو وەکو ئەحساییەک پێت باشە توێژەر بۆ خۆی کارەکان بکە یان بیباتە لای یەکێک لە بۆی بکاتن ئەمن وەکو شخصی خۆم بەڕاستی ئەگەر پسپۆڕیەکەم ئەگەر line ی توێژینەوەکانم لەو بوارە بێ کە پێویستم هەموو جار پێویستم بە شیکردنەوەی ئیحسائی بێ بۆ داتاکانم پێم باشترە خۆم فێر بکەم نەک هەموو جار بێمە بەردەستۆ مەسەلەکە لایەنی دارایی لێگەڕێ ینی بەڵام هەر لایەنی وەکو توێژینەوە چونکە ئەوە دەبێتە بەشێک لە skill ەکان و لە کارەمایەکانی توێژینەوە لەو بوارە ئەگەر توێژینەوەکانت هەموو کات یان زۆربەی کات پێویستیان بە شیکردنەوەی ئاماری هەیە باشترە خۆت فێرکەی باوەڕ دەکەم خاستە لە دنیای دیجیتاڵی ئێستا ئەوەندە زەحمەت نییە تۆ خۆت فێرکەی مەسەەن بزانی چۆن ئەحسا دەکرێ بەڵام هەندێک بناما هەیە دەبێ ئەو بنەمایانە فێربی ئەو کاتە وەکو ئەو هەڵانەی کە تازە باست کرد لەوانە دووربی ئەوەی تر ئاسان دەبێت پرسیارەکەی من لە تۆ ئەوەیە باشتر نییە توێژەر بۆ خۆی کارەکە بکات نەک کەسێکی ئامارناس یان ئامارزان لە بۆی بکاتن؟ تە جواب دەمەوە کاک دکتۆر. و ئاخیرە چکە پرسیاری تر نەمایە بەڵام حەزم کرد ئەوە لە ئاخیر باس بکەین. وەڵایی دکتۆر گیان من لەگەڵ ڕای جەنابتم ئەگەر توێژەر ئەو توانای هەبێت ئەو خولیای هەبێت خۆی شارەزا بکات لە چۆنیەتی شیکردنەوەی داتاکان بە شێوەکی ڕاست و دروست بۆ کەسێکی تر بیکە زۆر زۆر ئاساییە ئەتوانی خودی خۆی ئەنجامی بداتن هیچ شتێکیش بۆ مرۆڤ مەحاڵ نییە هەموو شتێک دەتوانانی بیکە ئەتوانێ بیکە بە بڕای من. مەبەستم زیاتر ئەو توێژەرانەیە کە توێژینەوەکانیان لەو line ەیە کە هەموو کات پێویستیان پێ ڕەنگە هەندێک توێژەر هەبێ زیاتر تیۆری بنووسێ پێویستی بەوە نەبێ من ناڵم هەموو توێژەرێک بەڵام ئەوانەی توێژینەوەکانیان پێویستی بە شیکردنەوەی ئاماری هەیە بەڕای من دەبێت سەرکاریان لەگەڵ ئەو software و ئەو پرۆگرام و ئەو بنەمایانە با بڵێن هەبێ کە پێویستن ئەگەر ناوک خۆت گوتی ئەگەر لە بناغەوە باش نەبوو ئەتوو بیبێ ئەحسایەکی زیرەکیش ڕەنگە هەر باش نەبێ نەتیجەکە. کاکتۆر لەسەر ئەو بابەتەی بزەبت ئێستا ئەمن دەیتاکم لە کنە یەک لە قوتابیەکان تقریبان من سێ ڕۆژە خەریکم هیچ ئەنجامەک نادات. لە بناغەکەی لە بناغەکەی ینی مشکل هەر لە base ەکەی تەواو نییە ینی اینجا من چکە برادەرە دانە دانە شتەکانم لی داوا کرد ئەوە چت کردی ئەوە چت کردیە تێگەیشتم ئەوە هەر بۆ خۆی هەڕەمەکی شەکانی کردیە ئەڵێ ئەوە بەیاناتمە و result م دێ بەڵام result ی لێ دەرناچیتە یعنی لە کوردەواری دەڵێ هەویری باش سەمونی باشی لێ دەردەچ یعنی ئەتوو کە دەیتای باشتە بوو result ی باشت دەبیتە ڕاست result ی باش دەبی بەڵام بابەتی شیکردنەوەی داتاکان بەبڕای من خۆشەویستی و حەز و ئارەزووە دکتۆر زیاتر دامە هەر لە دەرچوانی بەشی ئامار بە سەدان دەرچوی بەشی ئامارمان هەیە بەڵام هەمووی ئەو خولیا و حەز و ئارەزووی نەبووە لە بۆ شیکردنەوەیدا و شتێکە بەوڕم زانستێکی هەر نەبڕاوەیە ینی هەتا ئێستا من ئەوەندەی دەخوێنمەوە ئەوەنە ئیش ناکەم. وەکو زمان یعنی زمان من هەموو جا بە قوتابیەکان ئەڵێم زمانی ئینگلیزی حەبێک نییە بیخۆیت و بڵێن تەواو تۆ فێرە زمانی ئینگلیزی. کاتی ئەوێت، خۆشەویستی ئەوێت، بەردەوامی ئەوێت، practice ی ڕۆژانەی دەوێت. بۆ شیکردنەوەش وەڵامە حەزەکەین هەموو توێژەرەکان شکردنەوەکان بە خۆیان بیکەن و و هاوکاریشیان بین و سەرکەوتنیش بەدەست بێن و دڵنیاشم لەوەی سەرکەوتن بەدەست دێنن چونکە هیچ شتێک مەحاڵ نییە کاک. دەستت خۆش بێ دکتۆر زۆر سپاس. ئاخر پرسیار تازە هاتیە دکتۆر پەروین عوسمان لە زانکۆی سۆران ئەگەر غەڵەت نەبم دەڵێ لە وەرگرتنی نمونەی مەبەستدار purposive sampling تا چەند توێژەر دەتوانێت تەنها ئەوەی مەبەستێتی وەری بگرێ و ئایا ئەنجامەکانی زانستی دەردەچێت یان نا؟ دکتۆر سەبارەت بە پرسیاری دکتۆرە پەروینی purposive sampling یعنی ئەوە یەکێتی نمونەی مەبەستدار وەبزان مەبەستەکە ئەوەیە لە ئینگلیزیەکە. بالضبط کاک دکتۆر بالضبط ئەو ناوەشی پێ دەڵێن قسەی جەنابتە کاک دکتۆر. من هەموو جار بە نمونەیەک ئەوە شی دەکەمەوە دکتۆر ئەوە یەک لە جۆرەکانی non probability sampling ە واتە توێژەر ئەبێ بڕیار بدا ئەو sample ەی گونجاوە یان گونجاو نیە. هەموو قوتەکە دوایی دەوستە سەر توێژەر. بۆ نمونە کەسێک نەخۆشی کانسەری هەیە بەڵام دڵنیانینە جارێک کانسەرە یان کانسەر نییە ئەچێتە لای دکتۆر ئەڵێ مە هەست دەکەین لە بەشێک لە بەشەکانی جەستە تووشی کانسەر بووە وا هەست دەکەین بەڵام هێشتا سەدی سەد بڕیارمان نەدا. کەواتە بێت چ بکەین کاک دکتۆر؟ sample ێکی لێ وەگرین لەو بەشەی بینێرینە مختبەرەکە وانە؟ زەرع زەرع وایە. زەرعی بکەین. دکتۆر ئایا بە هەڕەمەکی شوێنێک هەڵدەبژێریتن؟ نەخێر بە هەڕەمەکی هەڵنابژێری. ئەو دەزانی کام piece کام پارچە باشترین پارچەیە کە گوزارش لە تەواوی ئەو sample ە شک و گوماناویە بکات. ئەو sample ی ئەو دەینێری ئەگەر بە positive بێتەوە هەر لەسەروی ئەو بەرپرسیارە ئەگەر negative یش بێت چونکە هەردووچی هەردووچی advantage و disadvantage ی خۆی هەیە بەتابێت disadvantage ئەو گوتی هیچ مشکلەی نییە و نەخۆشە sample ەکە دەرچووە و ناردرا و هاتۆ هیچ مشکلەی نییە بڕۆ سەلامەتی بەتەمای خۆ پاش ماوەکی دیتی هەیب ئێوە کێشەیە بە پێچەوانەش دیسان کێشەیە یا نمونەیەکی تر مدەڕیبێکی تۆپی پێ لە وڵاتێکی گەورە 21 یاریزانی لێ داوا دەکرێت هەڵبژێری ئەو 21 یاریزانە لەسەر چەند skill ەکە خێراییە تەمەنە مەهاراتەکانی تیان جم و جۆڵە گۆڵکردنە ئەوەی ئەوەیە ئەو مدەڕیبە بەرپرسە لە هەڵبژاردنی ئەو 21 یاریزانە هەر یاریەک بدۆڕێ ئەڵێن وەڵام مدەڕیب بە دۆڕانیدا چونکە یاریزانی باشتریە بوو بۆ فلان یاری پێ نەکرد کەواتە بە بڕای خۆی مدەڕیب وەکو توێژەر لێرە وەکو توێژەر وای هیچ فەرقی نییە وای دادەنێ ئەو 21 یاریزانە گوزارش لە تەواوی ئەو کۆمەڵگەی دەکا کە ئەو لەژێر دەستیدایە هیوادارم وەڵامەکەم زۆر باشە وەڵامەکە زۆر جوان بوو دەست خۆش بێ نمونەکان ئاخر پرسیاری ترمان کاک هێمن محەممەد دوو پرسیاری هەیە پرسیارێکیان پەیوەندی زۆر نییە دەڵێ بۆچی هیچ تیشکی نەخستە سەر qualitative چونکە لە نای title ەکە بەس quantitative واتە چەندی بوو. پرسیاری دووەمی دەڵێ ئایا چ ڕێگەیەک هەیە بۆ پشتڕاستکردنەوەی داتاکان ئەگەر داتا لە ڕێی چاوپێکەوتنەوە بوو بۆ نمونە؟ هەر ئەو پرسیارە بوو دکتۆر نازم جێت لێ بوو؟ بەڵێ داتای چاوپێکەوتن دکتۆر یعنی دەکات survey کە دەڵێن survey یعنی فۆرمی ڕاپرسی فۆرمی ڕاپرسی یەک لەوانەیە ڕەنگە مەبەستی interviews بێ دکتۆر شەرت نییە ئیلا بە ڕاپرسی بێ ڕەنگە پرسیاری کرا و پرسیار و وەڵام بێ. ئەخر دکتۆر ئەگەر interview بی دەستە qualitative ئەمە بەس مەبەستمان ئەو باسی چاوپێکەوتن دەکات لە نووسینەکەی بۆیە هەر پرسیاری یەکەمیشی بەشەکەی ئەوە دەرێ بۆچی هیچ تیشکی نەخستە سەر qualitative پرسیاری دووەم ئایا چ ڕێگایەک هەیە بۆ پشتڕاستکردنەوەی داتاکان ئەگەر داتاکان لە ڕێگەی چاوپێکەوتنەوە بوو؟ ئەمە باسی qualitative ناکەین دکتۆر ئیمداد بەس ئەگەر لە quantitative بیتن یا لە survey ی عام بیتن چۆن بزانین یەکەم جارە تو دەبێت ئەو فۆرمە ڕاپرسێ هیتت سەباتی لۆ بدۆزیەوە okay بۆ نمونە ئەینێری بۆ jury member ەکان مەسەرن بۆ محەکیمەکان بزانە هیچ کەم و کوڕێکی هەیە یان نیتی ئەگەر ئەوان. تێبینیان هەبوو چیان هەبوو تۆ بێت follow ی وان بکەیت شتە باشەکانیان بەکاربینی ئەوە لە ڕوێ لە ڕۆچی دیکە تۆ 10 فۆرم 15 فۆرم کە بڵاو دەکەیتەوە دوایی دی بزانە ئەو پرسیارانە دایت نایە لە هەر factor ێک reliable ە لە بۆ factor ە یان نا. بۆنمە test ی alpha Cronbach ی لۆ دەکەی جاروێ بە جارێک دەگەیتە ئەنجام جاروێ بە دوو جار سێ جار جاروێ بە پێنج جاریش هەبووە لای ئێمە نەگەیشتە ئەنجامێک یعنی فۆرمەک بی شیاو بی بۆ ئەو کۆمەڵگای لێ بڵاو دەکەیت چونکە تۆ فۆرمەکە create دەکەیت دروستی دەکەیت کە دروستی دەکەیت دەبێت سەباتەکەی زۆر باش بێ و بگونجێت لەگەڵ ئەو کۆمەڵگا ئینجا دەست بە بڵاوکردنەوەی فۆرمەکانی دیکە بکەیت بۆ qualitative ش ئەوە لە بابەتەکەی ئێمە دوور بوو داوای لێبردن دەکەین لە ئوستاز. دەستت خۆش بێکو لە ناونیشانەکە گوتمان زیاتر باسی ئەو کێشانە بوو کە لەسەر داتای quantitative واتە چەندی بوو نەک qualitative چکە ئەوە بابەتێکی ترە و قسە زۆر هەڵدەگرێ. ئەوەی من لە پرسیارەکەی تێگەیشت بووم ئەگەر با بڵێن هەردوو شێوازت بەکارنا بۆ نمونە بۆ triangulation ڕەنگە مەبەستی ئەوە بێ ئەگەر تۆ شتێکی ئەحسایی ڕقەمیت هەیە دای شتێکی qualitative ت هەیە بۆی بزانی ئەنجامەکان یەک دەگرێتەوە یان نا ئەوە ڕەنگە بابەتێکی ترە. دەستت خۆش بێ دکتۆر. من بە ناوی ستافی ئەکادیمیای مێگامایند پڵەس و بەشداربووان زۆر زۆر سپاسی بەڕێز دکتۆر هەژار تەڵعەت ئەبوبەکر بڵباس دەکەین بۆ ئەو بابەتە بەسوودەی ئەم شەو کە پێشکەشی کرد. بەڕاستی هەمووی وەکو دەڵێ پەنجەی لەسەر برینەکان دانا. هیوادارین لە داهاتوودا سوود لەو هەڵانە وەربگرین کە دووبارەی نەکەینەوە. ئەگەر برادرانی تریشمان لێ ئاگدار بکەینەوە لە ڕێی share کردنی ئەو لینکەی دواتر بەدەستتان دەگایمە. زۆر سپاس بۆ بەڕێزان مامۆستا شەماڵ بە تایبەتی کە لە پشتی لاپتۆپەکانەوە خەریکن لەگەڵمان. هەر لە chat box ەکە ئێستا لینکی ئەو فەرهەنگە دانرایە، فەرهەنگی زار یەکێکە لە بەرهەمەکانی ئەکادمیای مێگامایند پڵەس کە خەریکن ئیشی تێدا دەکەین. فەرهەنگێکی interactive ە، ئێوەی بەشدار بووش دەتوانن هەم سوودی لێوەرگن هەم سوود بگەێنن بۆی کە بتوانن وشەی نوێ بنێرن بۆ ئەوی تێدا زیاد بکرێت. فەرهەنگی زار لە هەردوو سیستەمی iOS و ئەندروید هەیە، هەر بەس بنووسی زار in dictionary دیارە. بەرهەمەکانی تری ئەکادیمیای مێگامایند تا ئێستا ئەوە چوارەم کتێب خەریکە دەردەچێ. کتێبەکان هەم لە بواری پەروەردە و هەم لە بواری فێرکارین. وانەکانی ژیان بە زمانی ئینگلیزی و کوردیە، 365 ڕۆژ بە هێز بمێنەوە تەرجەمەیە، پۆلەکەت بەرەواش بکەوە ئەوش وەرگێڕانە پەروەردەیە، 2000 ڕێنوێنی بۆ مامۆستایان ئەوەش لەگەڵ کۆمەڵێک وەرگێڕ بەیەکەوە. کتێبی داهاتووشمان لە پیشانگای نێودەوڵەتی کتێب لە هەولێر بڵاو دەبێتەوە کە 100 ڕێنوێنی بۆ وانەوتنەوەیە. وبسایتەکەشمان هەر لەسەر لەناو chat box ەکە نووسی mmp.ac. ئەگەر هەر تێبینی و پێشنیارێک هەبوو ئێمە بە سوپاسەوە وەری دەگرین، ڕەخنەش بێ قبوڵی دەکەین و دەشتوانن ئێوەی بەڕێزیش هاوکارمان بن لە پێشنیارکردنی هەم بابەت هەم کەسایەتی بۆ ئەوەی داوەتیان بکەین لە وێبینارەکانی داهاتوو. هەرچەندە بەرنامەی مانگی دوو مانگی سێشمان تەواو بووە، دەکرێت بۆ مانگەکانی تر ئێوەش بەشدار بوون لە پێشنیارکردنی هەم بابەت و هەم کەسانی شیاو بۆ ئەوەی داوەتیان بکەین. دووبارە زۆر زۆر سوپاس مامۆستا هەژار. دکتۆر هەژار ئەگەر شتێکت هەیە دەتوانین کۆتایی پێبینین دوای. زۆر سپاس بەڕێز دکتۆر ئیمداد، دەستەکانت خۆشبی. لە کۆتاییدا من زۆر زۆر سپاسی ستافی مێگامایند دەکەم بۆ ئەو داوەنامەیە. من زۆر زۆر خۆم بە خۆشحاڵە زانم کە لێرە بتوانم سوودێک بگەێنم بە کۆمەڵگەی کوردی و زۆر زۆر سپاسی مامۆستا شەماڵی دەکەین کە بەردەوام ماندوونە ناسانە ئیش لەگەڵ مێگامایند و لەگەڵ ئێمەش جاروبار یارمەتیمان دەدا، زۆر زۆر سپاسی دەکەین. منی شتێکم نییە، تەنها دەڵێم سپاستان دەکەم و سپاسی گوێگران دەکەم و سپاستان دەکەم کە تا ئێستا لەگەڵ ئێمە بوون و گوێتان لە ئێمە گرت. زۆر سپاس. دەستان خۆش، زۆر زۆر سپاس. دووبارە بەس بۆ ببیرهێنانەوە ئەوە 73مین وێبینار بوو. بۆ ئەوەی بتوانن سوودمەند لە وێبینارەکانی تریش دەتوانن سەردانی channel ی یوتیوبەکە بکەن کە هەموو بابەتەکان بە تۆمارکراوی لەوێدا هەیە. ئینشاءڵڵا لە زووترین کات هەم لینکی تۆمارەکە و هەمیش PowerPoint ەکان بەدەستمان بگە، ئێمەش دەینێرین لە ڕێی گروپەکانەوە. دووبارە زۆر سپاس. هەر لە بۆ زانیاریش تەنها مامۆستا شەماڵ نییە کە لە پشت لاپتۆپەکانەوەیش دەکا، فرمێسک خان زۆر جار سەرەڕای ئەوەی قوتابی ماستەرە ئەویش زۆر هاوکارێکی باشە کە پشتیوانیش. زۆر جار لە دیزاین و لە کاروبارەکان هاوکارە. زۆر سوپاس بۆ هەموو لایەک. کاتێکی خۆش، شەوتان شاد.